سڵاو قوتابیانی خۆشەویست، لە وانەی ڕابردوو باسی ئاوێتە ئەندامیەکانی ترمان کرد، کەرتی یەکەمی بەندی 11. ئەمڕۆ دێین دەست بە کەرتی دووەم دەکەین. دەرسی ڕابردوو کهولەکانمان خوێند لەگەڵ هالیدی ئەلکیل لەگەڵ ئیثەرە. لە دەرسی ڕابردوو گوتمان کهولەکان شێوەی گشتیان چۆنە؟ ROH، کۆمەڵەی کارایان چیە؟ OH، واتە هایدرۆکسیل. هالیدی ئەلکیلمان خوێند کە شێوەی گشتیان چۆنە؟ RX کە کۆمەڵەی کارایان چیە؟ X، واتە هالیدەکە. ئیتەرەکان کۆمەڵەی شێوەی گشتیان چۆنە؟ ROR و هەروەها کۆمەڵەی کارایان چیە؟ ئۆکسجینە، O. ئەمڕۆ دێن لە ئەڵدیهاید و کیتۆنەوە دەست پێ دەکەین. تەبعەن ئەڵدیهاید و کیتۆن ئەو ئاوێتە ئەندامیانەن کە کۆمەڵەی کارایان کۆمەڵەی کاربۆنیلیان تێدایە. ئەمە پێی دەوترێ CO، کۆمەڵەی کاربۆنیل، واتە کاربۆنیل یاخود carbonyl group. ئەمە پێی دەوترێت کۆمەڵەی کاربۆنیل یاخود carbonyl group. ئەڵدیهاید، ئەگەر لە ئەڵدیهایدەوە دەست پێ بکەین، ئەڵدیهاید چیە؟ ئەو ئاوێتە ئەندامیانەی کە شێوەی گشتیان R C double bond H، شێوەی گشتیان R C double bond O H، یاخود بە شێوەی کە دەکرێ R C H O. ئەمە شێوەی گشتی ئەڵدیهایدەکانە و کۆمەڵەی کارایان چیە؟ کۆمەڵەی کارای ئەمە شێوەی گشتیتیان، شێوەی گشتی ئەڵدیهایدەکان و کۆمەڵەی کارایان CO یە کە پێی دەوترێت کاربۆنیل. ئەڵدیهایدەکان، ناولێنانی ئەڵدیهایدەکان چۆنە؟ لەسەر وەزنی ئەلکاناڵە، ئەلکان زایدن پاشگری ئاڵ، یانی ناولێنانی لەسەر وەزنی ئەلکاناڵ. ئەگەر بێین ناو لە ئەڵدیهایدەکان بنێین، یەکەم جار دەبێت درێژترین زنجیرە هەڵبژێرین کە چییە؟ کە کۆمەڵەی کاربۆنیلی تێدایە. ئینجا دوای بە پێی زنجیرەکە، زنجیرەکە چەند کاربۆنە، ناوی ئەلکانەکە دەڵێین، ئەگەر یەک کاربۆن بی دەڵێین میثان، زایدەن پاشگری ئاڵ واتە میثاناڵ، دوو کاربۆن ئیثان، ئیثاناڵ، سێ کاربۆن پرۆپان، پرۆپاناڵ، بیوتاناڵ، پێنتاناڵ، بەم شێوەیە. ئەڵدیهایدەکان ئەگەر لەقیان لەسەر نەبێ پێویست ناکا ڕەنووسی بکەین. ئەڵدیهاید ئەگەر هاتوو هیچ لەقێکی نەبێ پێویست ناکا ڕەنووسیان بکەین. ئەگەر لەقی لەسەر بوو هەمیشە دەبێت لەولایەوە ڕەنووس بکەین کە کاربۆنیلەکە ژمارەیەک وەربگرێت. ئێستا دەست بە ناولێنانی ئەڵدیهایدەکان دەکەین. قوتابیانی خۆشەویست سەیری ئێرە بکەن. ئێمە ئەمە سادەترین ئاوێتەی ئەڵدیهایدە کە یەک کاربۆنی هەیە، یەک کاربۆن. ئەمە دەمانگۆ چ؟ دەمانگۆ میثان. لەبەرئەوەی ئەڵدیهایدە، کۆمەڵەی ئەڵدیهایدە دەڵێن چ؟ دەڵێن میثاناڵ، پاشگری ئاڵ وەردەگرێت. دوو کاربۆن ئیثان، لەبەرئەوەی کۆمەڵەی ئەڵدیهاید تێدایە دەڵێن چ؟ دەڵێن ئیثاناڵ. سێ کاربۆن پرۆپان، ئەلێ دەرێن پرۆپاناڵ. لەسەر ناولێنانی ئەڵدیهایدەکە لەسەر وەزنی ئەلکاناڵە، یانی ئەلکان زایدە پاشگری ئاڵ. زنجیرەکە چەند کاربۆنە ناوی ئەلکانەکە وەردەگرێت. ئینجا دوایی پاشگری ئاڵ زیاد دەکەیت دەبێتە پرۆپاناڵ. زنجیرەمان چوار کاربۆنە واتە بیوتان. لەبەرئەوەی ئەڵدیهایدە کۆمەڵەی کارە ئەڵدیهایددا دەرچ دە بیوتاناڵ. یەک دوو سێ چوار پێنج، پێنج کاربۆن پێنتانە. لەبەرئەوەی هەڵگری کۆمەڵەی کارای ئەڵدیهایدە دەڵێن چ؟ دەڵێن پێنتاناڵ. یەک دوو سێ چوار پێنج، ئەمە بە هەمان شێوە پێنج کاربۆنە، دەشێ بیکەینە شەش کاربۆن. ئەمە زنجیرەکەمان چەند کاربۆنە؟ یەک دوو سێ چوار پێنج شەش، شەش کاربۆن هێکسانە، دەڵێین هێکساناڵ. ئەگەر هاتوو ئەڵدیهایدەکەمان لەقی هەبوو دەبێ ڕەنووس بکرێ. لەو لایەوە ڕەنووس دەکەین کەوا کاربۆنیلەکە هەمیشە ژمارەیەک وەردەگرێت. هەمیشە کاربۆنیل ژمارەیەک وەردەگرێت لە ئەڵدیهایدە، دەڵێن یەک، ئەمە دوو، ئەوە سێ، ئەوە چوار. لەسەر کاربۆنی چوار سێیەم چمان هەیە؟ مەثیلمان هەیە، دەڵێین سێ مەثیل. زنجیرەمان چەند کاربۆنە؟ چوار، دەڵێن بیوتاناڵ. ئەمە لەقمان هەیە، ئەگەر لەقمان هەبوو دەبێ ڕەنووسی بکەین، ئەگەر لەقمان نەبێ پێویست ناکە ڕەنووس بکەین. لەو لایەوە ڕەنووس دەکەین کە کاربۆنیلەکە ژمارەیەک وەربگرێت، دەڵێن یەک، دوو، سێ، چوار، پێنج. یەک، دوو، سێ، لەسەر کاربۆنی سێیەم ئەثیل هەیە دەڵێن سێ ئەثیل. لەسەر کاربۆنی چوارەم مەثیل هەیە دەڵێن چوار مەثیل. زنجیرەکەمان پێنج کاربۆنە دەڵێن پێنتاناڵ. لەسەر وەزنی پێنتاناڵ لەسەر وەزنی ئەلکاناڵ. ئەمە ناولێنانی ئەڵدیهایدەکان بەم شێوەیە دەبێت، دائیمەن ناوی ئەلکانەکە زایدەن پاشگری ئاڵ لەسەر وەزنی ئەلکاناڵ، میثاناڵ، ئیثاناڵ، پرۆپاناڵ، بیوتاناڵ بەم شێوەیە. ئەم ئاوێتەیە ناوەکی باوی هەیە پێی دەوترێت فۆرمەڵدیهاید، ئەو ناوە باوانە گرنگن بۆ وزاری، ئەمەیان ناوەکی باوی هەیە پێی دەوترێت ئەسید ئاڵدی هاید، ئەم ناوە باوانە پێویستە بزانن لە وزاری زۆر جار دێتەوە. میثاناڵ یاخود پێی دەوترێت فۆرمەڵدیهاید و هەروەها ئیثاناڵ یاخود پێی دەوترێت ئەسید ئەڵدیهاید. ئەگەر بێینە سەر کیتۆنەکان، ناونانی کیتۆنەکان چۆنە؟ کیتۆنەکان ناونانیان وەک لەسەر وەزنی ئەلکانۆنە، شێوەی گشتی کیتۆنەکان شێوەی گشتیان گشتی کیتۆنەکان R C double bond O R ە، کاربۆنیلێک هەردوو لای R ە. ئەگەر بەراورد کەین لەگەر ئەلدیهایدە، ئەلدیهاید مەرجە لایەکی هایدرۆجین بێ، بەڵام کیتۆن مەرجە هەردوو لای R بێ، کاربۆنیلێک هەردوو لای R بێ پێی دەوترێت کیتۆن. بە هەمان شێوە کۆمەڵەی کارای کۆمەڵەی کارای کیتۆنەکان کاربۆنیلە، carbonyl group، کۆمەڵەی کارای کیتۆنەکان. ناو لێنانیان لەسەر وەزنی چییە؟ ئەلکان زایدەن پاشگری ئۆن. سادەترین ئاوێتەی کیتۆنەکان چەندە؟ سێ کاربۆنە، چونکە بەپێی شێوەی گشتی کیتۆنەکان دەبێ کاربۆنیلێک دوو لای R بێ واتە دوو لای ئەلکیل بێ بۆیە نیتمان میثانۆن نیتمان ئیثانۆن سادەترین ئاوێتەی لە پرۆپانۆنەوە دەست پێ دەکات کە سێ کاربۆنە یانی نیتمان کیتۆنێک ئاوێتەی کیتۆن یەک کاربۆن یان دوو کاربۆن بەڵکو لە چەند کاربۆن لە سێ کاربۆنەوە دەست پێ دەکات کە سادەترین ئاوێتەیە ناو لێنانیشیان بەپێی زنجیرەی کیتۆنەکە دائیمەن درێژترین زنجیرە هەڵدەبژێرین کە هەڵگری کۆمەڵەی کاربۆنیلە، بە شێوەیەک ڕەنووس دەکەین کەوا کاربۆنیلە ئەو کاربۆنەی کاربۆنیلە کە دەبێت چ بێت دەبێت بچووکترین ژمارە وەربگرێت. دەبێت ئەم کاربۆنیلە بە شێوەیەک ڕەنووس بکەین لەو لایە ڕەنووس بکەین کە کاربۆنیلەکە بچووکترین ژمارە وەربگرێت. ئێستا ئەمە سێ کاربۆنە پرۆپان چ وەردەگرێ؟ لەبەرئەوەی کیتۆنە کاربۆنیلە دوو لای R ە پاشگری ئۆن وەردەگرێ دەڵێین پرۆپانۆن. لە سێ کاربۆنەوە پێویست ناکە ڕەنووسی بکەین ئەگەر ڕەنووسیش کەین هەڵە نییە دەڵێین یەک دوو سێ یان یەک دوو سێ هەمیشە کاربۆنیلەکە ژمارە دوو وەردەگرێ بۆیە پێویست ناکە ڕەنووسی بکەین ئەگەر لە زۆر سەرچاوان دەبینێ نووسرایە دوو پرۆپانۆن یاخود پرۆپانۆن هەڵە نییە چ برێن پرۆپانۆن یاخود برێن دوو پرۆپانۆن و ناوی باوی پێی دەوترێ ئەسیتۆن ناوی باوی ئەسیتۆنە ناوەکی باوە ئەمە گرنگە پێویستە ئەم ناوە بزانین دوو پرۆپانۆن یاخود ناوی باوی پێی دەوترێت ئەسیتۆن ئەمەیان یەک دوو سێ چوار چوار کاربۆنە چوار کاربۆن بیوتان لە کامە لاوە ڕەنووس دەکەین؟ لەو لای ڕەنووس دەکەین کەوا کاربۆنیلەکە لێ نزیکە دەڵێن یەک دوو سێ لەو لای ڕەنووس کەین کاربۆنی ژمارە سێ وەردەگرێت لەو لای ڕەنووس بکەین یەک دوو کاربۆنی ژمارە دوو وەردەگرێت بۆیە دەبێت لە لای ڕاستەوە ڕەنووس بکرێت یەک دوو سێ چوار دەڵێن دوو بیوتا نۆن ئەو دووە لەبەرەوەی لە سە کاربۆنی دووەم کاربۆنیلەکە لە کاربۆنی دووەمە، بیوتان چوار کاربۆنە، ئۆنەکەش لەبەرەوەی کیتۆنە پاشگری ئۆن وەردەگرێت. ئەم ئاوێتەیان چەند کاربۆنە؟ پێنج، یەک، دوو، سێ، چوار، پێنج. پێنج کاربۆنە، زنجیرەمان پێنج کاربۆنە. ڕەنووس دەکەین لەو لایەی کە کاربۆنیلەکەی لێ نزیکە. لەو لای یەک، دوو. ئەگەر لەو لای ڕەنووس بکەین یەک، دوو، سێ، چوار. نەخێر. لەو لایە ڕەنووس دەکەین کە کاربۆنیلەکە بچووکترین ژمارە وەربگرێت. دەڵێین دوو پێنتا. نۆن. بێین ئەم ئاوێتەیە دەڵێن یەک دوو سێ چوار پێنج، پێنج کاربۆنە پێنتان. لەبەرئەوەی کاربۆنی دوو لای ئاڕە کەواتە پاشگری ئۆن وەردەگرین. دەڵێم یەک دوو سێ کاربۆنەکە ژمارە سێ وەردەگرێ یەک دوو سێ ژمارە سێ لە ناوەڕاستە هیچ فەرقی نیە لە کامە لاوە ڕەنووس دەکەی دروستە دەڵێین سێ پێنتانۆن لەسەر وەزنی ئەلکانۆن ئەمەیان لەو لای ڕەنووس بکەم یەک دوو لەو لای ڕەنووس کەم یەک دوو سێ دەبێت لەو لای ڕەنووس کەم کەوا کاربۆنیلەکە بچووکترین ژمارە بکەێت نەوەک لەقەکە. دەڵێن یەک دوو سێ چوار دەڵێم سێ مەثیل دوو بیوتانۆن یەک دوو سێ سێ مەثیل یەکەم جار لەقەکە دەرێم ئینجا زنجیرەکە دوو بیوتانۆن ئەمەیان لەو لایە ڕەنووس دەکەم ئەو کاربۆنەی دەبێت کاربۆنیلەکە بچووکترین ژمارە بگرێت ناڵێم یەک دوو سێ چوار دەی بڵێم یەک دوو سێ ئەمە سێ. یەک دوو سێ چوار پێنج شەش. قوتابی خۆشەویست نەرێ لەولایە ئەثیل هەیە دەبێ لەولایە بێن ئەوە ئەلکان نییە ئەوە کیتۆنە دەبێ کۆمەڵەی کارایەکە بچوکترین ژمارە بگرێ نەوەک لەقەکە بۆیە لەولایە ڕەنووس دەکەم دەڵێم یەک دوو سێ چوار دایمە لە نووسین ئەثیل لە پێش مەثیل دەدرێم چوار ئەثیل ئینجا دوو مەثیل پاشان سێ زنجیرەکەمان یەک دوو سێ چوار پێنج شەش شەشە هێکسانۆن سێ هێکسانۆن. ئەمە ناولێنانی کیتۆنەکانە. ئەڵدیهاید و کیتۆن تەنها بەوە جیادە هەردووکیان یەک کۆمەڵەی کاریان هەیە، هەردووکیان کۆمەڵەی کاریان کاربۆنیلە، ئەڵدیهاید کاربۆنیلە، کیتۆنیش بە هەمان شێوە کاربۆنیلە. ئەڵدیهایدەکان ناولێنە سەر وەزنی ئەلکاناڵە، بەڵام کیتۆنەکان ناولێنە سەر وەزنی ئەلکانۆنە و پاشگری ئۆن وەردەگرێ، ئەمەیان پاشگری ئاڵ وەردەگرێ و هەروەها ئەڵدیهاید و کیتۆن یاخود ئەڵدیهاید لەگەر کهولەکان ئاگەداربن قوتابیان لەگە یەک تێکەڵ نەکەن زۆر لێک نزیکن ئەڵدیهاید شێوەی گشتیان R C double bond H ە بەڵام کهولەکان شێوەی گشتیان R O H ە کۆمەڵەی کارای کهولەکان O H ە بەڵام کۆمەڵەی کارای ئەڵدیهایدەکان CO یە. ئەمە ناویان لەسەر وەزنی ئەلکاناڵە، بەڵام ئەوە ناوێنای لەسەر وەزنی ئەلکانۆڵە، پاشگری ئۆڵ وەردەگرین. ئەمە زۆر جار بەم شێوەیە دەنووسرێ CHO، بەڵام ئیوەی بە شێوەی OH دەنووسرێ. بۆیە ئەم دووە لەگە یەک تێکەڵ نەکەن، ئەڵدیهاید و کیتۆنەکان. ئەمە ناولێنانی ئاڵدیهایدەکان لەگەڵ کیتۆنەکان بەم شێوە ناویان لێ دەنێین. ئەگەر سەیر کەن هەندێک پرسیاری وزاری لەسەر ئاڵدیهاید و کیتۆن سەیری ئەم پرسیارانە بکەن لە وزاری ئەم پرسیارانە هاتۆتەوە. پرسیارێک 2019 دەرێ شێوگی گشتی ئەڵدیهایدەکان کام لەمانەی خوارەوەیە؟ قوتابیانی خۆشەویست ئەمە شێوەی گشتی کهولە، ئەمە شێوەی گشتی ئیثرە، ئەمە شێوەی گشتی کیتۆنە R C double bond O R بەم شێوەیەش دەکرێ لە وزاری بەم شێوە کراوە یاخود دەتوانین ئەو C O واتە R C double bond O R ئەمەیان شێوەی گشتی ئەڵدیهایدە کە R C double bond O H ە ئەمە شێوەی گشتی ئەڵدیهایدە وەڵامەکە D ڕاستە. پرسیارێکی لە وزاری هاتۆ دەرێ ناوی ئەڵدیهایدەکان بەپێی ئایوپاک کۆتایی دێت بە بڕگەی کام بڕگە؟ ئۆڵ ئەمە پاشگری کیتۆنە ئەوە پاشگری کهولە ئەمەیان پاشگری کیتۆنە بەڵام ئەویان پاشگری چیە؟ ئەڵدیهایدە پاشگری ئاڵ بۆیە وەڵامەکە C ڕاستە. پرسیارێک 2019 دەڵێ کۆمەڵە فەرمان لە ئاوێتەی پرۆپاناڵ پرۆپاناڵ پاشگری ئاڵ ئەمە ئەڵدیهایدە. ئەڵدیهایدەکان کۆمەڵەی کاریان چیە؟ کاربۆنیلە. بۆیە نە A نە B نە C بەڵکو وەڵامەکە چیە؟ وەڵامەکە D یە، کاربۆنیل کۆمەڵەی کارای ئەڵدیهایدەکانە واتە دەکاتە کۆمەڵەی کارای پرۆپاناڵ. 2018 دەرێ ئیثاناڵ ئاوێتەیەکی ئیثاناڵ پاشگری ئاڵ هەڵگری پاشگری ئاڵە واتە چیە؟ واتە ئەڵدیهایدێکە کهولە؟ نەخێر بەڵکو ئەڵدیهایدە وەڵامەکە B ڕاستە قوتابیانی خۆشەویست لە پسیاری وزاری ورد بن هەڵە نەکەن پسیارەکان ئاسانن کیمیای ئەندامی ئەگەر تێی بگەی بابەتێکی ئاسانە پسیارەکانی زۆر ئاسان دێتەوە لە وزاری. سەیری ئەم چەند پرسیارەش بکەین لەسەر کیتۆن لە وزاری هاتەوە دەڵێ کۆمەڵە فەرمانی ئاوێتەی دوو بیوتانۆن چییە؟ کۆمەڵە فەرمانی ئاوێ کۆمەڵەی فەرمان واتە کۆمەڵەی کارا لە ئاوێتەی دوو بیوتانۆن. ئەتوو عەقت بە ئاوێتەکە نەبی ئەو پاشگرە چیە ۆنە واتە کیتۆنە کۆمەڵەی کارا لە کیتۆن چیە کاربۆنیلە وەڵامەکە ئەیە دەرێ دوو بیوتانۆن هەڵگری پاشگری ۆنە پاشگری ۆن واتە چ واتە کیتۆن بۆیە وەڵامەکە ئەیە ناوی ئەسیتۆن بەپێی ئایوپاک کام لەمانەیە ئەسیتۆن واتە پرۆپانۆن پرۆپانۆ یاخود دوو پرۆپانۆن، وەڵامەکە بیە، پرۆپانۆن ئەوە ناوی یاسایەکەیتی و ناوی باویشی چیە؟ ئەسیتۆنە. 2018 پرسیارەکە هاتەوە دەڵێ بیوتانۆن لە کام جۆر لەم ئاوێتانەیە؟ بیوتانۆن پاشگری ۆن ئەمە دیسانێکە پاشگری ۆن چیە؟ کیتۆنە. تەماشە کهولە؟ نەخێر. ئاڵدیهایدە؟ نەخێر بەڵکو کیتۆن وەڵامی سی ڕاستە. پرسیارێکی 2018 هاتووە دەڵێ دوو پرۆپانۆن کام لەمانەی خوارەوەیە؟ بۆ هەلکردنی ئەم جۆرە پرسیارانە تۆی قوتابی پێویستە بێیت یەکەم جار شێوگەکە دروست بکەیت. شێوگی ئەم ئاوێتەیە دەڵێ دوو پرۆپانۆن تۆ دوو پرۆپانۆن دەکێشی دوو پرۆپانۆن CH3 C double bond CH3 ئەمە دوو پرۆپانۆن یاخود پرۆپان ئەمە شێوگی پێکهاتنە بیکەمە شێوگەلی چەند کاربۆنم هەیە؟ یەک دوو سێ سێ کاربۆنم هەیە ئەمە سێ کاربۆن چەند هایدرۆژینم هەیە؟ ئەوە سێ ئەوە سێ شەش دەڵێم شەش هایدرۆژین چەند ئۆکسجینم هەیە؟ یەک. کەواتە ئەمە بۆ شێوەی گەردی ئەم ئاوێتەیە، ئەگەر سەیری پرسیارەکەش کەین وەڵامی بی ڕاستە، ئەمە شێوەی گەردی ئەم ئاوێتەیە دوو پرۆپانۆنە. ئەو پرسیارە ئەگەر بیگۆتبا دوو بیوتانۆن چۆن دەوام دەکرد؟ دوو بیوتانۆن دێی ئەتوو شێوگە پێکهاتن دروست دەکەی ئەمە شێوگی پێکهاتنی دوو بیوتانۆنە. باشە چەند کاربۆنم هەیە؟ چوار، دەڵێم ئەمە چوار. چەند هایدرۆژینم هەیە؟ ئەوە سێ، ئەوە پێنج، ئەوە هەشت، دەکا هەشت هایدرۆژین. چەند؟ یەک ئۆکسجین. ئەها ئەوە دەبتە شێوگی گەردی ئەم ئاوێتەیە. بۆیە کە دەڵێ شێوی گەردی ئەم ئاوێتە شێوگی پێکهاتنەکە بکە، بزانە چەند کاربۆن و هایدرۆژینت هەیە، ئەوە دەتوانی شێوگی پێکهاتنەکەی بکەی. قوتابیان ئەم چەند پرسیارە لە وزاری هاتبۆوە، ئەگەر بێینە سەر ڕەوشت و بەکارهێنانی ئەڵدیهاید و کیتۆن، میثاناڵ میثاناڵمان هەیە یاخود پێی دەوترێ فۆرماڵدیهاید، ئەمە سادەترین ئاوێتەی ئەڵدیهایدە کە یەکەم ئاوێتەیە، سادەترین ئاوێتەیە لەوەی سادەترمان نییە، ئەم ئاوێتەیە بۆ پاراستنی نموونەکان لە تاقیگەکانی زیندەوەر زانیدا بەکاردێت، ئەگەر سەیری بکەین لە خەستەخانەکان لە تاقیگەکان لە خەستەخانە ئەو مندالانەی کە کەمئەندامن یانی مندارەی ناتەندروستن ئەمانە لەدایک بوونە مندارەکە مردووە لە ناو شوشەیەک هەڵگیراوە پڕ ئاوە وەزان ئاو بەڵام پڕ مادەیەکە ئەو مادەیە چیە ئەمە فۆرمەڵدیهایدە فۆرمەڵدیهاید بۆ ئەوەیە کە بەکتریا تێیدا گەشە نەکا بۆیە نموونەکان لە ناو فۆرمەڵدیهاید هەڵ دەپارێزن یان لە تاقیگە زیندەوەرزانیەکان دەبینین هەندێک لە زیندەوەری جۆراوجۆر لە ناو شوشەیەک هەڵگیراوە ئەم مادەی کە تێیدا هەڵدەگیرێت چیە؟ فۆرمەڵدیهایدە و هەروەها لە پیشسازی ئەم مادەیە بەکاردەهێندرێت بۆ دروستکردنی پلاستیکی باکیلایی. باکیلایی چیە؟ جۆرە پلاستیکێکە، جۆرە پۆلیمەرێکە کە لە فینۆڵ و فۆرمەڵدیهاید، فۆرمەڵدیهاید مۆنۆمەرێکە بۆ دروستکردنی چی؟ بۆ دروستکردنی ئەو پۆلیمەرە کە لە پۆلیمەر لە کەرتی کۆتایی دەیخوێنین. پرۆپانۆن چیە یاخود ئەسیتۆن؟ ئەمەشیان سادەترین ئاوێتەی کیتۆنە. گوتمان لە سەرەتا گوتمان نیتمان میثانۆن، ئیثانۆنمان نییە، سادەترین ئاوێتەکە، یەکەم ئاوێتەی کیتۆن چییە؟ پرۆپانۆنە یاخود ناوە باوەکەی پێی دەوترێت ئەسیتۆن، ئەم ئاوێتەی کە لە بۆ لابر ڕەنگ لابەرە یاتە بۆ لابردنی بۆیەی نینۆک بەکاردێنرێت کە زۆربەی خوشکان بەکاری دێنن لە بۆ لابردنی بۆیەی نینۆک ئەم مادەیە یاخود وەکو توێنەریش بەکاردێت بۆ ڕەنگ لابەر وەکو توێنەر یاخود بۆ لابردنی بۆیەی نینۆک. بەزۆری ئەڵدیهاید کیتۆنەکان لە بۆن و بەرامەکانی ژیانمان بەرپرسن وەکو سینەمەڵدیهاید ئەمە بەرپرسی بۆنی دارچینە ئەو بۆنەی کە لە دارچین هەیە ئەو مادەیە تێیدا لە دارچین سینەمەڵدیهاید. دوو پرسیار هەیە لە ڕێبەر چ ئاوێتەیەک جاران بۆ پاراستنی نمونە زیندەوەرزانییەکان بەکارهێنراوە و ئێستاش بۆ دروستکردنی مادە پلاستیکان بەکاردێت ئەم پرسیار لە ڕێبەرا هەیە ئەو مادەیە چیە گوتمان فۆرمەڵدیهایدە یاخود پێی دەوترێت میثاناڵ وەڵامی ئەی ڕاستە. پرسیارێکی تر هەیە لە ڕێبەر دەرێ کام لەمانەی خوارەوە لە هەندێ بۆی نینۆک لابەردا هەیە؟ ئەمەش بە هەمان شێوە ئەوە. چیە؟ ئەسیتۆنە، بەکاردێ لە بۆ لابردنی بۆیە، لە بۆ لابردنی ڕەنگ لابەر بەکاردێ، وەڵامەکە وەڵامی ئەیە. قوتابیانی خۆشەویست ئێستا دێینە سەر ئاوێتەیش تر ئەویش ترشی کاربۆکسیلی. ئەمە کیتۆنمان خوێند، ئەڵدیهاید کە شێوەی گشتی R C double bond OH ە و هەروەها کیتۆنیش شێوەی گشتی R C double bond O R ە، هەردووکیشیان کۆمەڵەی کارایان چیە؟ کۆمەڵەی کارایان کاربۆنیلە. ئێستا دێین ئاوێتەیش تر وەردەگرین ئەویش چیە؟ ترشی کاربۆکسیل. ترشی کاربۆکسیلەکان کە شێوەی گشتیان R C double bond OH ە. کۆمەڵەی کارایان چیە؟ C double bond OH ە. ترشی کاربۆکسیلەکان ئەو ئاوێتە ئەندامیانەن کە شێوەی گشتیان شێوەی گشتیان چۆنە؟ بەم شێوەیە R C double bond OH. کۆمەڵەی کاربۆن کە لایەکی OH بێت پێی دەوترێت کۆمەڵەی کاربۆکسیل یاخود دەشێ بەم شێوەیەش بکرێت شێوەی گشتیان R C double bond OH ئەمە شێوەی گشتی ترشی کاربۆکسیلە و کۆمەڵەی کارەیان کۆمەڵەی کارە کۆمەڵەی کارەیان چۆنە؟ C double bond OH ە یاخود دەشتوانین بەم شێوەیە شێوەی کارەیان دروست بکەین. ئەمە شێوەی کارای کۆمەڵەی شێوەی کارای چیە؟ ئەمە شێوەی کارای ترشی کاربۆکسیلە. شێوەی گشتیان چۆنە؟ R C double bond OH ە یاخود بەم شێوەیە دەکرێت. ئەمە هەردووکیان شێوەی گشتیتیان و کۆمەڵەی کارایان C double bond OH ە یاخود بەم شێوەیە دەکرێت، ئەمە پێی دەوترێت کۆمەڵەی کاربۆکسیل. کۆمەڵەی کاربۆکسیل ئەمە کۆمەڵەی کارای ترشی کاربۆکسیلە. ناو لێنانیان چۆنە؟ پێشگری ترشی زائیدەن ناوی ئەلکان زائیدەن پاشگری ئۆیک. ئەگەر ئەلکانەکەمان یەک کاربۆن بوو، میثان، پاشگری ئۆیک وەردەگریت، ترشی میثانۆیک، ترشی ئیثانۆیک، پرۆپانۆیک، بیوتانۆیک، پێنتانۆیک، بەم شێوەیە. ناولێنانی ترشی کاربۆکسیلیک لەسەر وەزنی ئەلکانۆیکە. لەسەر وەزنی ئەلکانۆیک. سەیری ئێرە کەن قوتابیان، لە ناونانی ترشی کاربۆکسیل پێویست ناکا ڕەنووس بکەین، کاتێک ڕەنووس دەکەین ئەگەر لەقی لەسە بوو، ئەگەر لەقی لەسە نەبوو ڕەنووس کردی ناوێ یەک کاربۆن میثانە دەڵێین چ؟ دەڵێن ترشی میثانۆیک. چ وەردەگرێ؟ پاشگری ئۆیک وەردەگرێ. دوو کاربۆن ئیثانە دەڵێن چ؟ دەڵێن ترشی ئیثانۆیک. سێ کاربۆن یەک دوو سێ سێکە قوتابی بە هەردوو شێوە نووسیتە دەشێ کۆمەڵەی کارای ترشی کاربۆکسیل بەم شێوەیە بێ C double bond OH دەشێ بەم شێوەیەش بێ C double bond OH بە هەمان بە کامە شێوە دەیکەی هەردووک هەر ڕاستە ئەمە هەر ئەم کۆمەڵەیە کۆمەڵەی کاربۆکسیلە بەم شێوەیەش هەر دروستە. ئەمە چەند کاربۆنە یەک دوو سێ پرۆپان دەڵێم چ دەڵێم ترشی پرۆپانۆیک. ئەمە چوار کاربۆنە یەک دوو سێ چوار چوار کاربۆن دەڵێم چ پێشگری ترشی بیوتانۆیک. ئەمە پێنج کاربۆنە یەک دوو سێ چوار پێنج پێنج کاربۆن دەڵێم چ دەڵێن ترشی پێنتانۆیک. ئەمەیان یەک دوو سێ چوار پێنج شەش زنجیرەم شەش کاربۆنە واتە هێکسان لەبەروی کۆمەڵەی کاربۆکسی تێدا هێکسانۆیک دەڵێم ترشی هێکسانۆیک. ئەگەر هاتوو زیاتر ئەگەر هاتوو لقی هەبوو دەبێت ڕەنووس بکەم. هەمیشە کۆمەڵەی کاربۆکسیلەکە ژمارەیەک وەردەگرێت. دەڵێن یەک، دوو، سێ، چوار. لەسەر کاربۆنی دووەم و سێیەم لقم هەیە دەڵێم دوو فاریزە سێ دوانە چی؟ مەثیل. زنجیرەکەم چەند کاربۆنە؟ چوار. دەڵێم دوانە دەبی بڵێن چ دایمە ترشەکە لە پێشەوە دەڵێم ترشی دوو سێ دوانە مەثیل بیوتانۆیک زنجیرەکەم چوار کاربۆنە. ئەمەیان بە هەمان شێوە هەمیشە دەبێ کۆمەڵەی کاراکە ژمارەیەک وەربگرێت کۆمەڵەی کاربۆکسیل ئەمە یەک دوو ئەمە یەک دوو ئەمەیان سێ ئەوە چوار ئەوە پێنج لەسەر کاربۆنی سێم ئەثیلم هەیە دەڵێم سێ ئەثیل فاریزە لەسەر کاربۆنی چوارەم چم هەیە؟ مەثیلم هەیە دەڵێم چوار مەثیل تەبعەن ترشی سێ ئەثیل چوار مەثیل زنجیرەکەم یەک دوو سێ چوار پێنجە پێنتانۆیک. بەم شێوەیە ناوی ترشی کاربۆکسیل دەرێن. ئەم دوو ئاوێتەیە قوتابیان ناوی باوی هەیە ترشی میثانۆیک ناوەچکەی هەیە پێی دەوترێت ترشی فۆرمیک ئەمە ناوی باوی ترشی میثانۆیکە. ئەمانە سوورەکان هەموو ناوی بەپێی IUPAC name بەپێی ناوی یاساییتە بەڵام ئەوە ناوی باوە پێویستە ئەو ناوەی بزانین. ئەمەیان ناوەکی باوی هەیە ئەمەش پێی دەوترێت ترشی ئەستیک acetic acid یاخود ناوەکی تری هەیە پێی دەوترێت ترشی سرکە ئەمە ترشی ئەسیتیک یاخود پێی دەوترێت ترشی سرکە. ئەمە ناوی باوی ئەم دوو ترشەیە پێویستە ئەو دوو ناوە باوە بزانن. ناو لێنانیان بابە ئەگەر ئێمە تەماشا هەمووی دەگەڕێنەوە سەر ئەلکان کەواتە ئەلکان بناغەیە لە بۆ چێ؟ لە بۆ کیمیای ئەندامیە. ترشی کاربۆکسیل شێوەی گشتیان R C double bond O H ە یاخود دەتوانین بەم شێوەیەش بیکەین R C double bond H ئەم کۆمەڵەیە پێی دەوترێ کۆمەڵەی کاربۆکسیل. شتێکی غەریب نییە لە بەندی سێیەم لە ترشی سرکە وەرمان گرتیە. کۆمەڵەی کارای ترشی کاربۆکسیل چیە؟ C double bond O H واتە کۆمەڵەی کاربۆکسیل یاخود ئەم شێوەیە. ناو لێنانیان چۆنە؟ پێشگری ترش زایدە ناوی ئەلکانەکە یەک کاربۆن میثان یاخود ئیثان پڕۆپان بیوتان زایدە پاشگری ئۆیک واتە ناویان لەسەر وەزنی ئەلکانۆیکە. ئینجا یەک کاربۆن بوو ترشی میثانۆیک ئیثانۆیک پڕۆپانۆیک بەم شێوەیە ناوی لێدەنێن. بێین هەندێک پرسیاری وزاری کە لە وزاری هاتووە لەسەر ئەم بابەتەیە سەیری ئەم پرسیارانە بکەن قوتابیانی خۆشەویست. کام لەم ئاوێتانەی خوارەوە سێ کۆمەڵەی هایدرۆکسیلی تێدایە؟ ئەمە لە کۆولەکان ئەم پرسیارە هەیە. ئەوە گلیسرۆڵە سێ کۆمەڵەی هایدرۆکسیلی تێدایە، ئەمە پەیوەندی بە کهولەوە هەیە، بەڵام ئەوەی پەیوەندی بە ترشی کاربۆکسیل هەیە 2016 پرسیارێک هاتەوە بەپێی ئایوپاک ترشی ئەسیتیک ناوی چییە؟ تازە نووسیمان ئەوە ناوی باوە، ناوی یاسایەکەی چییە؟ ترشی ئیثانۆیک. ترشی ئیثانۆیک ئەوە ناوی یاساییە، ناوی باوی ترشی سرکەیە یاخود پێی دەوترێت ترشی ئەسیتیک، بە ئینگلیزی acetic acid ە. ترشە ئەندامییەکان ئەمەیان تێدایە، ترشە ئەندامییەکان کۆمەڵەی پرۆپیل، کۆمەڵەی ئەماین، کۆمەڵەی کاربۆکسیلیان تێدایە. ترشە ئەندامییەکان بە چ جیا دەکرێن و بە چ دەناسرێن و بە کۆمەڵەی کاربۆکسیل. پرسیار، وەڵامەکە چییە؟ وەڵامەکە وەڵامی سییە. ترشێکی باومان هەیە ئەویش ترسی ترشی ستریکە کە لە میوە مزرەمەنیەکان یاخود لە لێمونجیدا هەیە ئەم جۆرە ترشە ئەمە سێ کۆمەڵەی کاربۆکسیلی تێدایە ئەم جۆرە ترشە سێ کۆمەڵەی کاربۆکسیلی تێدایە کە مادەیەکی زۆر زۆر ترشە هۆکارەکەشی بۆ ئەو سێ کۆمەڵە کاربۆکسیلە دەگەڕێتەوە. لە برێن لیمۆ و لە لێمجی لەو بابەتانەدا هەیە لە مادە مزرەمەنیەکان دەشێ ئەم پرسیارە بێتەوە بڵێ کام لەمانەی خوارەوە سێ کۆمەڵەی کاربۆکسیلی تێدایە ئەوە ئەو کات دەڵێین ترش هەڵبژاردنەکان دەدرێتێ لە وەڵامەکە تۆ وەڵامی ترشی ستریک هەڵدەبژێری. ترشە ئەندامیەکان، ترشە کاربۆکسیلیەکان، ئەمانە لە بەندی سێیەمیش باسمان کرد، ئەمانە ترشی لاوازن، ئەم خاڵە گرنگە لە وزاری پرسیارە ساتەوە، ترشە ئەندامیەکە یان ترشە کاربۆکسیلیەکان ئەو ترشانەی کەوا کۆمەڵەی کاربۆکسیلیان تێدایە بە ترشی لاواز دادەنرێن، هۆکارەکەش بۆ چ دەگەرێتەوە؟ لەبەرئ ئەوانە کەم دەئایۆندرێن بە ڕێژەیەکی کەم دەبنە ئایۆن، بۆیە دەبینین بە دوو ئاڕاستەش دەکرێن، لە بەندی سێیەمیش تێبینیەکمان هەیە دەڵێن ئەو ترشانەی کەوا کۆمەڵەی کاربۆکسیلیان تێدایە ترشی لاوازن یان ترشە ئەندامیەکان بە ترشی لاواز دادەنرێن چونکە لە ئاودا کەم دەئایۆندرێن. چەند ترشێک کاربۆکسیلی یە سروشتی لە ڕووەک و گیانەوەراندا هەیە بۆ نمونە کە ترشی ستریکە لە مزلەمەنیەکاندا هەیە و هەروەها ترشی ئیثانۆیک ترشی ئیثانۆیک و ترشی ستریک لە بۆ تام خۆشکەر بەکاردێن لە خۆراکدا، ئەو میوانەی کە منداڵ لە دوکان و لە مارکێتەکان هەیە دەبینین ئەنواع تام هەیە تامی ترشە، ئەمانە چنە؟ ئەم ترشە ئەندامیەکان وەکو تام خۆشکەر بەکاردێن لە خۆراکا و هەروەها ترشی بەنزویکمان هەیە، ترشی پرۆپانۆیکمان هەیە، ترشی سۆربیکمان هەیە، ئەم سێ ترشە وەکو مواد حافیزە بەکاردێن لە بۆ پارێز پارێزگاری کردن لە خۆراکا. بۆ ئەوەی بەکتریا نەتوانێ تەدا ئەوەی بکاتن بۆیە ئەم ترشانە ئیزافە دەکرێن و ترشی بەنزویک لە بپسیش دەکرێ ئەم سێ جۆر ترشیە. بۆ ئەوە بەکاردێن وەکو مواد حافیزە بەکاردێنرێن. پرسیار لە وزاری لە ڕێبەرا پرسیارمان هەیە دەڵێن ترشە کاربۆکسیلەکان کام لەمانەی خوارەوە ترشی بێهێزن وا ترشی لاوازن بەهێزن بەڵێ ترشی لاوازن وەڵامەکە ئەی ڕاستە. کام لەمانەی خوارە وەکو خۆراک پارێز بەکاردێنرێ ئەمەش پرسیار لە ڕێبەر هەیە ترشی بەنزویک بەڵێ ترشی پرۆپانۆیک بەڵێ ترشی سۆربیک بەڵێ هەموو ئەمانە وەکو مواد حافیزە بەکار دەهێندرێن ئەمە لەسەر ئەستەرە لەسەر ترشی کاربۆکسیلە ئێستا دێینە سەر ئەستەرەکان بزانین ئەستەرەکان چین. تەبعەن ئەستەرەکانیش بە هەمان شێوە ئاوێتەی ئەندامین کە شێوەی گشتیان چۆنە، R C double bond O O R. ئەستەرەکان بەوە جیا دەکرێنەوە، شێوەی گشتیان R C double bond O R. بزانین ئەستەرەکان چین؟ ئەستەرەکان ئاوێتەی ئەندامین کە کۆمەڵەی کاربۆکسیلیان تێدایە. مەبەستمان چیە کۆمەڵەی کاربۆکسیلی تێدایە؟ یانی کۆمەڵەیەکی کاربۆکسیل ئەمە C double bond OH ئەمە کۆمەڵەی کاربۆکسیل بوو. ئەم کۆمەڵە کاربۆکسیلە کە H ی هەیە ئەم H ە گۆڕاوە بە چی؟ دەگۆڕێ بە R بە کۆمەڵەی ئەلکیل R C double bond O R. ها جیاوازی نێوان ئەستەر لەگەڵ ترشی کاربۆکسیل چیە؟ ئەم R ەیە. ئەستەرەکان ئەو ئاوێتانەن کە کۆمەڵەی کاربۆکسیلیان تێدایە کە هایدرۆجینێکی کاربۆکس ئەوە کۆمەڵەی کاربۆکسیل گۆڕاوە بە چ؟ بە گۆڕاوە بە ئەلکیلێ بە R ێ ئەجا ئەو R ە دەشێ مەتیل بێ ئەتیل بێ پرۆپیل بێ بیوتیل بێ بەم شێوەیە شێوەی گشتی شێوەی گشتی ئەستەرەکان چۆنە؟ R C double bond O R. باشە کۆمەڵەی کارایان چیە؟ کۆمەڵەی کارای ئەمە کۆمەڵەی کارای C double bond O R ئەمە کۆمەڵەی کارای ئەستەرەکانە. ناو لێنانیان بە دوو بڕگە ناو لێدەنرێت. بڕگەی یەکەمیان ئەمە لەسەر وەزنی ئەلکیل ئەمە ئەلکیلە دەشێ مەتیل، ئەتیل، بیوتیل، پرۆپیل بەم شێوەیە بێت. بڕگەکەی تریان لەسەر وەزنی ئەلکانۆوات. ئەلکانۆوات یانی ئەلکانێک زایدەن پاشگری ئۆوات، یەک کاربۆن بوو میثانۆوات، دوو کاربۆن بوو ئیثانۆوات، سێ کاربۆن بوو پرۆپانۆوات، بەم شێوەیە. ناوی ئەلکانەکە میثان زایدەن پاشگری ئۆوات، یانی ئەستەرەکان بەوە جیا دەکرێنەوە هەڵگری پاشگری ئۆواتن. بە دوو بڕگە ناودەدرێن قوتابیانی خۆشەویست ئاگەداربن ئەستەرەکان هەر یەک لە ئاوێتەکان دەبی شێوەی گشتیان بزانی چۆن دەزانم ئەو ئاوێتەی ئەستەرە بەوەی دەیناسمەوە کە شێوەی گشتی R C double bond O R یانی جیاوازی لەگەڵ ئەڵدیهای لەگەڵ ترشی کاربۆکسیلە چیە تەنها ئەو بڕگەیە ترشێکی کاربۆکسیل کۆمەڵەیەکی کاربۆکسیل ئەو H ە گۆڕایە بە R بەوە دەناسمەوە. ناولێنانی بە دوو بڕگە ناولێدەنێم. ئەو لای کە بە ئۆکسجین نووساوە ئەمە کۆمەڵەی ئەلکیلە بە جیا ناودەنێم، یەکەم جار دەبێ سەرەتا ئەوە ناوبنێین. ئەو بەشەی کە بە ئۆکسجین نووساوە ئەو ناودەنێم. ئەوی تر هەمووی لەسەر وەزنی ئەلکانەوە. چەند کاربۆنم هەیە بە پێی کاربۆنەکە بە پێی ئەلکانەکە ناودەنێم. یەک کاربۆن میثان پاشگری ئۆوات وەردەگرێ. ئیثان پاشگری ئۆوات بەم شێوەیە. سەیر کەن ئێستا ئەم ئاوێتانە ناودەنێم. ئەمە دائیمەن ناولێنانیان یەکەم جار ئەو بڕگەی ناودەنێ کە ڕاستەخۆ بە ئۆکسجینەکە نووساوە. ئەوە چییە پێی دەوترێ مەثیل. بڕگەکەی تر یەک کاربۆنە. میثان پاشگری ئۆوات وەردەگرێ. میثانۆوات. مەثیل میثانۆوات. ئەو بڕگەی ڕاستەخۆ بە ئۆکسجینەکە نووساوە ئەو ناو دەنێن. ئەم بڕگەیە ناوی چیە؟ ناوی ئەثیلە. دەڵێین ئەثیل. ئەوی تر چەند کاربۆنە؟ یەک. دەڵێن میثانۆوات لەسەر وەزنی ئەلکانۆوات. ئەم بڕگەیە ئەم ئاوێتەیە بە هەمان شێوە لە ئەستەرە پێویست ناکە ڕەنووس کەی. لە ئەستەرە لەقمان نییە. لە ئەستەرە هیچ ڕەنووسکردنێکی پێویست ناکا. ئەو لایەک کە بە ئۆکسجین نووساوە ناو دەنێم لەسەر وەزنی ئەلکین، ئەوی تریش هەمووی لەسەر وەزنی ئەلکانۆوات بەم شێوەیە. ئەم بڕگەیە سێ کاربۆنە دەڵێم پڕۆپیل. ئەوی تر لەسەر وەزنی میثانۆوات. یەک کاربۆن، ئەلکانەکەم یەک کاربۆنە میثانە، هەمووی دەبتە میثانۆوات. ئەو لایە کە بە ئۆکسجین نووساوە دەڵێم مەثیل. هەمووی لەسەر وەزنی ئەلکانۆوات یەک دوو دوو کاربۆن دەڵێن ئیثانۆوات مەثیل ئیثانۆوات ئەمەیان. ئەو لای کە بە ئۆکسجین نووساوە ڕاستەخۆ یەکەم ئەو ناوی لێ دەنێم لەسەر وەزنی ئەلکیلە، دوو کاربۆن ئەثیلە، ئەثیل. ئەوی تریان دوو کاربۆن لەسەر وەزنی ئەلکانۆات دەڵێم ئیثانۆات، ئەثیل ئیثانۆات. ئەمەیان سێ کاربۆنە پرۆپیل، دەڵێم پرۆپیل. چەند کاربۆنە لەسەر وەزنی ئەلکانۆات دەڵێم یەک دوو، دوو کاربۆن دەڵێم ئیثانۆات. ئەو بەشێک کە بە ئۆکسجین نووساوە دوو کاربۆنە دەڵێم ئەثیل. بڕگەکەی دی لەسەر وەزنی ئەلکانۆات چەند کاربۆنە؟ یەک دوو سێ دەڵێم پرۆپان، پرۆپانۆات. ئەمەیان یەک کاربۆن دەڵێم مەثیل. ئەوی تر بڕگەکەی لەسەر وەزنی ئەلکانۆات. دائیمەن گوتمان یەکەم جار ئەو بڕگەی کە بە ئۆکسجین نووسراوە ئەو ناو دەنێم لەسەر وەزنی ئەلکیل. بڕگەکەی تر لەسەر وەزنی ئەلکانۆات سێ کاربۆن دەڵێم پرۆپانۆات. ئەمەیان ئەو بڕگەی کە بە ئۆکسجین نووسراوە لەسەر وەزنی ئەلکیل یەک کاربۆنە دەڵێم مەثیل. ئەوی تریان چوار کاربۆن بیوتانۆات. ئەمەشیان بە هەمان شێوە ئەو بڕگەیە ئەثیلە، بڕگەکەی تر دوو پێنج کاربۆنە دەڵێن پێنتانۆات. قوتابیانی خۆشەویست بەم شێوەیە ئاوێتەکان ناو لێ دەنێین. ئەستەر، ناولێنان شێوەی گشتیان چۆنە R C double bond O R. ئەو ئاوێتانە کە کۆمەڵەی کاربۆکسیلیان تێدایە کە هایدرۆجینێکی کاربۆکسیل گۆڕاوە بە چ؟ بە R، بە کۆمەڵەی ئەلکیل. شێوەی گشتی R C double bond O R و هەروەها کۆمەڵەی کارای C double bond O R. ناوی دەنێن بە دوو بڕگە، بڕ ئەو بڕگەی بە ئۆکسجین نووساوە ئەویان لەسەر وەزنی ئەلکیل، بڕگەکەی تریش لەسەر وەزنی ئەلکانۆات. ئەگەر بێین هەندێک پرسیاری وزاری لەسەر ئەستەرەکان سەیرکەن قوتابیانی خۆشەویست، هەندێک پرسیاری وزاری لەسەر چی؟ لەسەر ئەستەرەکان دەڵێ ئەم 2015 پرسیارە هاتووە دەڵێ ئەم ئاوێتەیە دادەنرێ بە چی؟ سەیرکەن یەکەم جار ئەو بڕگەی کە بە ئۆکسجین نووسراوە نادرێ ئەوە ئەثیلە، بڕگەکەی تر دوو کاربۆنە دەڵێن چ؟ ئەثیل ئیثانۆات. وەڵامی بی ئەثیل ئیثانۆات. پرسیاری 2015 ئەو ئاوێتە ئەندامیانەی کە کۆمەڵەی کاربۆنیلیان تێدایە دەشێ کام لەمانەی خوارەوە بن؟ ئاگەداری ئەو پرسیارە بە. ناڵێ کۆمەڵەی کارای کام لەمانە خوارەوە کاربۆنیل، دەڵێ کام لەمانە خوارەوە کۆمەڵەی کاربۆنیلی تێدایە. تر ئەلدیهاید و کیتۆن، بەڵێ ئەمە کۆمەڵەی کاربۆنیلی تێدایە. ترشی کاربۆکسیل، ئەمەش کۆمەڵەی کاربۆنی تێدایە. ئەستەر، ئەمەش کۆمەڵەی کاربۆنی تێدایە. کەواتە وەڵام هەموویانە. بەڵام ئەگەر ئەو پرسیارە بیگوتبا کۆمەڵەی کاربۆنیل کۆمەڵەی کارای کام لەمانەی خوارەوەی ئەوە ئەوکات وەڵام بەس A ڕاست بوو. کاربۆنیل تا کۆمەڵەی کارای تەنها ئەڵدیهاید و کیتۆنە. بەڵام ئەگەر سەیر بکەین سەیری ئێرە بکەن قوتابیان ئەها ئەڵدیهاید کۆمەڵەی کاربۆنیلی تێدایە، کیتۆن کۆمەڵەی ئەڵدیهاید کۆمەڵەی کاربۆنی تێدایە، کیتۆن تێیدایە، ترشی کاربۆکسیلیش تێیدایە و هەروەها ئەستەریش تێدایە. بەڵام کۆمەڵەی کارا کۆمەڵەی کاربۆن تەنها کۆمەڵەی کارای ئەڵدیهاید و کیتۆنە. وایە لە هەر چواریدا هەیە. بەڵام تەنها دەبێتە کۆمەڵەی کارای ئەڵدیهاید و کیتۆن. بۆیە ئەم پرسیارە سەیری بکەن یانی ئەگەر بڵێ ئەو ئاوێتە ئەندامیانەی کە کۆمەڵەی کاربۆنیلیان تێدایە ئەو کام لەمانە خوا وەڵامەکە دەبێتە هەموویان. پرسیارێک دەوێت شێوەی گشتی ئەستەر کام لەمانەی خوارەوەیە؟ ئەستەر گوتمان شێوەی گشتی وەڵامەکە ئەیە سەیری ئێرەکە بابە R C double bond O O R ئەمە ئەو شێوەیە ئەم شێوەیە یانی چ برێ R C بەندی دوانی لەسەر کاربۆن O O R چ بەو شێوە بنووسرێ یەک شتە بۆیە وەڵامەکە وەڵامی A ڕاستە. وەڵامی B ئەمە شێوەی گشتی کە ترشی کاربۆکسیلە ئەمە شێوەی گشتی وەڵامی C ئەمە ئی کیتۆنە ئی D ش ئەو ئی ئەلدیهایدە بۆیە وەڵامەکە وەڵامی A ڕاستە. 2018 ناوی ئاوێتەی ئەم ئاوێتەیە ناوی کام لەمانەی خوارەوەیە؟ ناوەکەی لێ دەنێم یەکەم جار ئەوە یەکەم جار ناوی ئۆکسجینەکە ئەوە پێی دەوترێت ئەو بڕگەی کە بە ئۆکسجین نووسراوە ئەو ناو دەنێم ئەوە دەڵێم مەثیل ئینجا دوای ئەوی درس ئەلکانۆات مەثیل ئیثانۆات مەثیل ئیثانۆات کە وەڵامەکە دەبێتە وەڵامی B. هەموو ئەو ئاوێتە ئەندامیانەی خوارەوە کۆمەڵەی کاربۆنیلیان تێدایە جگە لە. سەیرەکە دەڵێ هەموو ئەم ئاوێتانە کۆمەڵەی کاربۆنیلیان تێدایە. ئەمە 2019 هاتەوە ئەم ساڵی کە ڕۆی، دوو پرۆپانۆل پاشگری ئۆنە، کیتۆنە، کۆمەڵەی کاربۆنی تێدایە. بی دوو پرۆپانۆڵ ئەوە کهولە، کهولەکان کۆمەڵەی کاربۆنیلیان تێدا نییە، وەڵامەکە B ڕاستە. C پرۆپاناڵ پاشگری ئاڵە، یانی ئەڵدیهاید کۆمەڵەی کاربۆنی تێدایە، D یش مەثیل پرۆپانۆات ئەوەش ئەستەرە کۆمەڵەی کاربۆنی تێدایە، بۆیە ئەوەی کە تێیدا نییە چییە؟ وەڵامەکە وەڵامی B یە. پرسیار لە ڕێبەر کام ئەستەر کۆمەڵەیەکی ئەثیل و کۆمەڵەیەکی سرکاتی تێدایە؟ وەڵامەکە وەڵامی B یە، ئەثیل ئیثانۆات. ئەثیل ئەثیل ئەوە کۆمەڵەی ئەثیلەکەیە، ئیثانۆاتیش کە پێی دەوترێ ئەستەر یاخود پێی دەوترێ سرکات، ئەمە وەڵامەکە دەبێتە وەڵامی B ئەم پرسیارە لە ڕێبەردایە. ڕەوشت و بەکارهێنانی ئەستەرەکان، ئەستەرەکان بەوە باون کەوا وەکو بۆن و بەرامە خۆشکەر بەکاردێن. ئەستەرەکان بەوە باون کەوا وەکو بۆن و بەرامە خۆشکەر بەکاردێن، کە ئەو بۆنانە ئێمە بەکاریان دێنین زۆربەیان ئەستەرن. ئینجا لە ڕابردوو ئەستەرەکان تەنها بە شێوەی سروشتی هەبوون لە سەرچاوەی سروشتی، بەڵام ئێستا بە ڕێگای کیمیاییش ئامادە دەکرێن. بۆ نمونە ئایزۆ ئەمیل سرکاتمان هەیە کە لە مۆزدا هەیە وەکو بەرامە پەیداکەر دروست دەکرێت، بۆنی مۆزە، هەیتمان بۆنی پرتەقالە، هەیتمان ئەنوا بۆن هەیە، ئەستەر هەر مادەیەک و بۆنێکی هەیە، هەر مادەیەک و تامێکی هەیە، ئەمانە بۆ نمونە کۆمەڵێک ئەستەرن هەریەکە و بە بۆنێک هەیە بۆنی گوڵ دەدا هەیە بۆنی ئەنەناس دەدا هەیە بۆنی هەریەکە و بۆنێک دە بۆیە ئەستەرەکان بەوە دەناسنەوە کە بۆن و بەرامەی خۆش، تەبعەن کیمیا بەس بۆنی ناخۆش پەیا ناکا، بەڵکو کیمیاشمان هەیە بۆنی خۆش دەدا، تامی خۆش دەدا، بۆیە کیمیا بەو شێوەیە ناخۆش نییە کە بیری لێ دەکەینەوە هەر بۆنێکی ناخۆش بێ ناوی بڵێینەوە کیمیا، بەڵکو بۆنی خۆشیشمان هەیە. ئەستەرەکان بە زۆری بەکاردێنرێن بۆ چ؟ پاکردنەوەی ئاو نەخێر وەکو ناسەر بەڵکو وەکو بەرامە پەیداکەر. ئەوە وەڵامی C یە. کام لەم ئاوێتانە بۆنی خۆش و بەرامە جیاکردنەوەکان دادەنرێن؟ وەڵامەکە چیە؟ وەڵامەکە ئەستەرە، وەڵامی D، ئەستەر بە بۆنە خۆش و بەرامەکە بەناوبانگە. پرسیارێکی تر، ئەو ئەستەرەی بەرپرسە لە بەرامەی ئەنەناس چیە؟ ئەثیل بیوتانۆات، ئەم جۆرە ئەستەرە بەرپرسە لە چ؟ لە بۆنی ئەنەناس. ئەمە کورتە باسێک بوو لەسەر کۆی ئەو بابەتەی لە کتێبدا هەموومان باس کرد، باسی ترشی کاربۆکسیلیکمان کرد، باسی ئەستەرمان کرد. تەبعەن قوتابیان ئەوەی کە گرنگە بەڕاستی ئێوە دەبێ بزانن شێوەی گشتیان بزانن، کۆمەڵەی کاریان، چۆنێتی ناولێنانیان، بە چ پاشگرێک کۆتایی دێ و هەروەها شێوازی ناولێنانەکان ئاوێتەکەی بزانی و سیفاتە فیزیاوی کیمیایەکانیان بزانی. قوتابیانی خۆشەویست ئێستا بە بابەتێکی تر دەخوێنین ئەویش ئەمینەکان یاخود ئەماینەکان، ئەمین یاخود بە ئەماین دەخوێنرێتەوە، ئەمانە لە ئاوێتەی ئەندامین، ئەماینەکان ئاوێتەی ئەندامین کە لە ئەمۆنیاوە وەرگیراون، کاتێک ئەمۆنیا NH3 سێ هایدرۆجینی هەیە ئەمۆنیا، ئەم هایدرۆجینانە ئەگەر هایدرۆجینێک بگۆڕێت بە کۆمەڵەیەکی ئەلکیل بە A ئەمە پێی دەوترێت چ؟ پێی دەوترێت ئەمینی یەکەمی. ئەمە پێی دەوترێت ئەمینی یەکەمی یاخود ئەماینی یەکەمی. ئەگەر ئەمە بگۆڕێ بە دوو کۆمەڵەی A یانی دوو هایدرۆجین بگۆڕدرێ بە دوو کۆمەڵەی R واتە بەم شێوەیە نایترۆجین دوو کۆمەڵەی ئەلکیلی پێوە بێ پێی دەوترێت ئەمینی دووەمی یاخود ئەماینی دووەمی. ئەگەر هاتوو کۆمەڵەی ئەم ئەمۆنیا هەرسێ نایترۆجی ئەمۆنیاکە گۆڕا بە سێ کۆمەڵەی ئەلکیل بە سێ کۆمەڵەی R ئەمە ئەو کاتە پێی دەوترێت ئەماینی سێیەمی یاخود ئەمینی سێیەمی. ئە بەم شێوەیە ئەماینەکان ئاوێتەی ئەندامین کە لە ئەمۆنیاوە وەردەگیرێن، هایدرۆژینێکی ئەمۆنیا بگۆڕێ بە کۆمەڵەیەکی ئەلکیل، واتە ئەگەر نایترۆژین یەک کۆمەڵە ئەلکیلی پێوە پێ دەت ئەمینی یەکەمی، ئەگەر دوو هایدرۆجین گۆڕا بە دوو کۆمەڵەی ئەلکیل، واتە نایترۆژین دوو کۆمەڵەی ئەلکیلی پێ بوو، پێی دەوترێت ئەمینی دووەمی، ئەگەر هاتوو هەر سێ هایدرۆجینەکە گۆڕا بە سێ کۆمەڵەی ئەلکیل، پێی دەوترێت ئەمینی سێیەمی، و کۆمەڵەی کارای کۆمەڵەی کارای ئەمینەکە یاخود ئەماینەکان چییە؟ نایترۆجینە بەم شێوەیە. بێینە سەر ناونانی. Amine یاخود ئەمینەکان، تەبعەن ئەمینەکان یاخود amine ناولێنانیان تەقریبەن نزیکە لە ئیثەرەکان، ناوی ئەلکیلەکە دەڵێم ئینجا amine، چۆن لەوێ دەمانگۆ ئەلک دوانە alkyl ether یاخود alkyl alkyl ether، لێرەش بە هەمان شێوە ئەگەر ئەمینەکە یەکەمی بوو ناوی دەڵێ alkyl amine، ئەگەر ئەلکیلەکە ئەمینەکە دووەمی بوو دەڵێن دوانە alkyl amine، یاخود ئەگەر سێ بوو هەر سێ لایەکەی دەڵێن. سەیری کەن بابە ئەمە یەک ئەلکیلێکی ئەماینێکی یەکەمیە دەڵێن methyl amine ناوی ئەلکیلەکە دەڵێن دەڵێن methyl amine یاخود methyl amine. ئەمەیان بە هەمان شێوە یەکەم جار ناولێنانی ئەماینەکان چۆنە دەڵێ alkyl amine ناولێنانیان بەم شێوە دەبێ. Alkyl amine ئەگەر ئەماینەکە یەکەمی بوو یاخود ئەمینەکە یەکەمی بوو دەڵێن چ؟ Ethyl amine یاخود ethyl amine هەردووکی ڕاستە. ئەمەیان ناولێنان لەسەر وەزنی چییە؟ ئەمە سێ کاربۆنە دەڵێن propyl propyl amine. ئەمەیان چوار کاربۆنە ئەلکیلەکەم چوار کاربۆن دەڵێن butyl butyl چی؟ Butyl amine یاخود butyl amine. ئەمە ئەگەر لێرانە ئەماینەکەمان دووەمیە ئەمینەکەمان دووەمیە ناوی هەردوو ئەلکیلەکە دەڵێن دوانە ئەلکیل دوانە دوو کار دوو methyl group مێ دوانە methyl amine. ئەمەیان دوو ئەثیلم هەیە دوانە ethyl amine دوانە ethyl amine. ئەلێرانە ئەم ئاوێتەیە تەبعەن لە ئەماینەکان پێویست ناکە ڕەنووس بکەیت ناوی ئەو ئەلکیلانە دەڵێ کە بە نایترۆژین نووساو دەڵێ amine پێویست ناکە ڕەنووس بکەیت دەڵێن ئەلێرانە چمان هەیە؟ دوو گروپی جیاوازمان هەیە بەپێی ئەبجەدی ئەثیل ئینجا مەثیل دەردەرێ ethyl methyl amine ethyl methyl amine. ئەمە لێرە پرۆپیلمان هەیە لەگەڵ مەثیلی بەپێی ئەبجەدی ئینگلیزی دەڵێم چێ؟ ئەوە ئێمە ئەوە پیە دەڵێم چ؟ دەڵێم methyl propyl amine. لێرە بە هەمان شێوە دوو گروپمان هەیە، دوو گروپی جیاواز different گروپمان هەیە. ئەمە بیە بیوتیلە، ئەمەیان ئەثیلە ئیە. دەڵێم butyl ethyl amine، butyl ethyl amine. ئەم نمونەیان ئەوەش بە هەمان شێ دوو گروپی جیاوازە، ئەوە پرۆپیلە پیە، ئەوە بیوتیلە بیە. دەڵێم butyl propyl amine، butyl ئینجا propyl ئینجا amine. ئەمە ئەگەر ئەمینەکەمان ئەمینێکی دووەمی بوو. ئەگەر ئەمینەکەمان ئەمینێکی سێمی بوو دەبێ هەر سێ ئەلکیلەکە بڵێن. ئەمە سێ ئەثیلمان هەیە دەڵێم سیانە cyano methyl amine. سێ گروپم هەیە سیانە سیانە چ؟ Cyano methyl amine. ئەمەیان دوو ئەثیل و سێ ئەثیلمان هەیە ئەسێک ئەثیلە دەڵێم cyano ethyl amine cyano ethyl amine یاخود cyano ethyl amine. ئەمەیان دوو مەثیلم هەیە لەگەڵ ئەثیلەکی بەپێی ئەبجەدی ئەثیل ناو دەنێم ئینجا مەثیل دەڵێم چ؟ دەڵێم ئەثیل دوانە methyl amine. ئەمەیان ئەثیلم هەیە ئی، مەثیلم هەیە ئێم، پرۆپیلم هەیە پی. یەکەم جا ئەثیل دەڵێم دەڵێم ئەثیل، ئینجا مەثیل دەڵێم، ئینجا پرۆپیل amine. سێ گروپم هەیە دەبێ هەر سێ گروپ ناو بنێم. لێرە بیوتیلم هەیە، گروپێشترم هەیە مەثیلە، گروپێشترم هەیە ئەثیلە. بەپێی ئەبجەدی بیوتیل دێ یەکەم جار دەڵێم بیوتیل، ئینجا ئەثیل، ئینجا مەثیل. ناوی چیە؟ Amine. ناولێنانی ئەمینەکان یان ئەماینەکان بەم شێوەیە، شێوەی گشتیەکان N. NRRR واتە نایترۆژین سێ R ی هەیە یا نایترۆژین دوو R ی هەیە یا نایترۆژین یەک R ی هەیە ئەمینی یەکەمی ئەمینی دووەمی ئەمینی سێیەمی کۆمەڵەی کارایان چیە نایترۆژینە ناو لێنانیان ناوی ئەلکیلەکان دەڵێی amine ناوی ئەلکیلەکان دەرێ amine یان ئەماینی یەکەمی ئەماینی دووەمی ئەماینی سێیەمی بەم شێوەیە ناوی لێدەندرێ قوتابیان ئێستا سەیری ئەم پرسیارانە بکەن ئەم پرسیارانەی کە لە وزاری پرسیار لەسەر هاتەوە لەسەر چی؟ لەسەر ئەمینەکان. تەبعەن پێش ئەوەی پرسیارەکان باس بکەین بە ڕەوشت و بەکارهێنانی ئەمینەکان، تەبعەن ئەمینەکان لە بەندی سێیەم باسی ئەوەمان کرد ئەو ئاوێتانەی کە نایترۆجینیان تێدایە ئەوان چنە تفتی لاوازن بۆ نمونە ئەنیلینمان هەبوو ئەمینەکان یاخود بڵێین ئەنیلیمان هەبوو یاخود ئەمۆنیامان هەبوو ئەمانە چنە تفتی لاوازن لێرەش بە هەمان شێوە دەڵێ هەموو ئەو ئاوێتە ئەندامیانەی کە نایترۆژینیان تێدایە تفتی لاوازن بۆ نمونە ئەمینەکان وەک تفتی لاواز ڕەفتار دەکەن کاتێک ئەمینێک یاخود ئەماینێک لەگەڵ ئاو کارێک دەکا دەتوانێت چ دەتوانێت بەهۆی ئەوەی جووتێک ئەلیکترۆنی هەیە دەتوانێت جووتێک ئەلیکترۆن بدات ئاو هەروە یەکێک جووتێک ئەلیکترۆن بدات ئەو هایدرۆجینە یەکێکی لێ وەربگرێ لە ئاوە گیراوەکە چ زۆر دەبێت؟ OH هایدرۆکسیل لە ئاوە گیراوەکەی زۆر دەبێت بۆیە تفتە و هەروەها تفتێکی لاوازە لەبەرئەوەی کەم لە ئاو دەئایۆندرێت بڕێکی کەمی دەبێتە ئایۆن بۆیە دەبینین بە دوو ئاڕاستەش دەکرێت بۆیە ئەمینەکان بە تفتی لاواز دادەندرێن. دوو ئاوێتەی ئەندامی ئەماینی ئەلقەیی سروشتیمان هەیە کە ژەهرن لە جۆرە بۆقێکی هەیە کە لە دارستەکانی کۆڵۆمبیا دەژی، ئەم دوو جۆرە ئاوێتەیە دەبی لەبەر بی کە باتراکۆتۆکسین یاخود باتراکۆتۆکسنین ئەمە دەبی ئەم دوو ئاوێتەیەت لەبەر بێ ئەم دوو جۆر ئاوێتەیە ئەمە ئەماینی ئەلقەیینە ئەمانە هەموو زنجیرە بۆی خوێنە بەڵام ئەو دوو جۆر ئاوێتەیە دوو جۆر ئاوێتەی ئەندامی یانی ئاوێتەی ئەمینی ئەلقەیینە بە شێوەی ئەلقەنە. تەبعەن ئەمینەکان لە ئاوێتەی ئەندامی نیمچە ئەلکالیدا هەنە وەکو لە کافاین، لە نیکۆتین، لە مۆرفین. ئەو مادە موخەدەڕەکان زۆربەیان تفتن و نایترۆجینیان تێدایە، کۆمەڵەی کارای نایترۆجینیان تێدایە. پرسیار لەسەر ئەو بابەتە لەسەر ئەمینەکان کە لە وزارەی پرسیار لەسەر هاتەوە دەڵێ یەکێک لەم ئاوێتە ئەندامیانە بە وەرگرتەی ئەمۆنیا دادرێن. کام لەمانەی خوارەوە بە وەرگرتەی ئەمۆنیا دادرێن؟ ئەستەر؟ نەخێر. کیتۆن؟ نەخێر. ئەڵدیاید؟ نەخێر. بەڵکو ئەمینەکان بە وەرگرتەی ئەمۆنیا. لە ئەمۆنیایەوە ئەمینەکان بەرهەم دێن. ناوی ئاوێتە ئەم ئاوێتەیە بنێ بەپێی یاسای بەپێی IUPAC name. ئەم ئاوێتەیە تەماشە دەکەم دوو ethyl group م هەیە لەگەڵ methyl group ێک دەڵێم دوانە ethyl methyl amine دوانە ethyl methyl amine بۆیە وەڵامەکە کامەیە وەڵامەکە B یە دوانە ethyl methyl amine یاخود methyl amine. پرسیارێش لە وزاری هاتەوە قوتابیان ئەم کۆمەڵەیە C3H یانی چی یانی پرۆپیل ئەمە پرۆپیلە ئەگەر C2H5 بوو پێی دەوترێت ئەثیل ئەمە پێی دەوترێت پرۆپیل ئەوەشیان مەثیلە دائیمە بە پێی ئەبجەدی مەثیل لە پێش پرۆپیل دەرێ methyl propyl amine سەیر دەکەم یەکەمی و دووەمی و سێمیم هەیە لەبەرئەوەی نایترۆجین دوو کۆمەڵەی ئەلکیلی پێوەیە کەواتە ئەوە ئەمینێکی دووەمیە. نایترۆجین دوو کۆمەڵەی ئەلکیلی پێوەیە دەڵێن ئەمینی دووەمی بۆیە ناوەکەی دەبتە وەڵامی B methyl propyl ئەمینی چی ئەمینی دووەمی ئاگاداربە هەمان ناو لە وەڵامی C هەیە بەڵام ئەوە یەکەمیە وەڵامی C غەڵەتە بەڵکو وەڵامی B ڕاستە methyl propyl amine ئەمەیان لەبەرئەوەی نایترۆجین دوو کۆمەڵەی ئەلکیلی پێکهاتە دەبێتە ئەمینێکی دووەمی. ئەمینەکان لە ئاوە گیراوەکان دادەنرێن بە چ؟ بە چ؟ بە تفتی لاواز. وەڵامەکە وەڵامی A یە. ئێستا دێینە سەر بابەتێکی تر ئەویش چییە؟ کارلێکە ئەندامییەکان. کارلێکە ئەندامییەکان ئەمانە تەبعەن ئەو ئاوێتە ئەندامیانە ئێمە خوێندمان ئەمانە بە چەند جۆرە کارلێکی جیاواز ڕوودەدەن. هەیتمان کارلێکی پێگۆڕینەوە یان ئامادەکردنی ئاوێتە کیمیایەکان بە چەند جۆرە کارلێکێک ڕوودەدەن کارلێکانی هەیتمان بە کارلێکی پێگۆڕینەوە، کارلێکی خستنەسەر، Substitution Reaction یان Addition Reaction یاخود کارلێکی خستنەسەر، کارلێکی یاخود کارلێکی خەستبوونەوە، Condensation Reaction، یاخود کارلێکی لێ لابردن، Elimination Reaction. یەکەم جۆری کارلێک کارلێکی پێگۆڕینەوە. کارلێکی پێکگۆڕینەوە ئەم جۆرە کارلێکە کارلێکی پێکگۆڕینەوە. مەبەستمان لەو جۆرە کارلێکە چییە؟ ئەم کارلێکە لە ئاوێتان ڕوودە کە هایدرۆکاربۆنی تێرن، یانی بۆ نمونە میثانمان هەیە، میثان کاتێک میثان کارلێک پێ دەکەین لەگەڵ چی؟ لەگەڵ Cl2 باشە دەبێتە سەیرکەن قوتابیان ئەمە کارلێکی پێگۆڕینەوە چیە؟ یانی کارلێکی جێگۆڕکێ، یانی گروپێک گەردیلەیەک لەم گەردە لە گەردیلەیەک لەگە ئەم گەردە چ دەکەن؟ جێگۆڕکێ دەکەن. چۆن دەزانم ئەو کارلێک کارلێکی پێگۆڕینەوەیە؟ تەماشە دەکەم ئەم ئاوێتەیە ئەو ئاوێتە لە کارکرد و لەگە بەرهەمە بەراوردی دەکەم بزانم چی ڕوویداوە. بزانین چی ڕوویداوە لە کارکردووە ئەم ئاوێ ئەمان گازی میثان چی هەیە هایدرۆژینی هەیە ئەگە بەراورد کەم لەگەڵ بەرهەمە دەبینم هایدرۆجینێک گۆڕاوە بە کلۆر ئەو کلۆر لە کوێ هاتووە لە Cl2 هاتووە ئەدی چێ چوتە شوێنی کلۆرەکە هایدرۆجین چووە ها کلۆرێک لەگە هایدرۆجین شوێنی خۆیان گۆڕیوە تەماشە دەکەم ئەم ئاوێتەیە بەراورد دەکەم لەگەر کارکردووە کلۆرێک لەگە هایدرۆجینێک شوێنی خۆی گۆڕیوە هایدرۆجین هاتە کلۆرەک هاتە شوێنی هایدرۆجین هایدرۆجین چیەوە چووە چوتە شوێنی کلۆرەکە ئەم جۆرە کارلێکانە پێی دەوترێ کارلێکی جێگۆڕکێ کارلێکی پێگۆڕینەوە substitution reaction هایدرۆجین لەگەڵ کلۆرێک شوێنی خۆی دەگۆڕێت. ئەم جۆرە کارلێکان تەنها لە هایدرۆکاربۆنە تێرەکان ڕوودەدات، لە ئەلکان و ئەلکانی ئەلقەییە ڕوودەدات. یانی چۆن؟ یانی کاتێک A زائیدەن B ببووە C زائیدەن D، ئەم جۆرە کارلێکە پێی دەوترێت کارلێکی پێگۆڕینەوە. A زائیدەن B ببێتە C زائیدەن D ئەمە کارلێکی پێگۆڕینەوەیە کە لە چی ڕوودەدا لە ئەلکان زائیدەن ئەلکانی ئەلقەی ئەمە ڕوودەدا ئەمە جۆری یەک جۆری یەکەم ئەگەر سەیری بکەین کارلێکی پێگۆڕین ئەو کارلێکەیە کە گەردیلەیەک یان زۆرتری گەردێک شوێنی گەردیلەیەک یان کۆمەڵە گەردیلەیەکی تر دەگرنەوە. ئەم کارلێکانە تایبەتن بە هایدرۆکاربۆنە تێرەکان وەکو لە ئەلکان و ئەلکانی ئەلقەی ڕووتدا. ئەمە کاتێک میثانێک لەگە کلۆرێک ئەها سەیر بکەم کارکرد لەگە بەرهەم بەراورد کەم دەبینم کلۆرێک هاتە شوێنی هایدرۆجینێکی و هایدرۆجینێک چووتە شوێنی کلۆری ئەمە پێی دەوترێت کارلێکی جێگۆڕکێ، کارلێکی پێگۆڕینەوە، Substitution Reaction. دەتوانم بە ڕێگایەکی خێرا ئاسانتر لە پرسیار بیناسمەوە کە دواش ئەم ڕێگایە تەتبیق دەکەین. ئەها چۆن دەزانم ئەو کارلێک کارلێکی پێگۆڕینەوە؟ ئەگەر A زائیدەن B ببووە C زائیدەن D واتە هایدرۆژینێ لەگەڵ کلۆرێک شوێنی خۆی گۆڕیبوو ئەمە پێی دەوترێت کارلێکی پێگۆڕینەوە کە دوای پرسیارمان حەل کرد ئەم ڕێگایە زۆر ئاسان دەبێت. دووەم جۆری کارلێک دێینە سەر کارلێکی خستنە سەر. کارلێکی خستنە سەر چییە؟ ئەو کارلێکە گەردیلەیەک یان کۆمەڵە کە گەردیلێک یان گەردێک دەخرێتە سەر گەردێکی ناتێر کە دەبێتە هۆی زیادبوونی تێربوونی. یانی کاتێک گەردیلێکی ناتێرم هەیە وەکو ئیثین کاتێک H2 ی دێخمە سەرێ گەردێکی دێخمە سەرێ گەردەکە لە ناتێرەوە دەبێتە تێر. یانی چۆن؟ من ئێستا دووەم جۆرمان چمان هەیە؟ جۆری دووەم کارلێکی خستنە سەر واتە addition reaction کاتێک A زایدەن B دەبێتە C چۆن مامۆستا؟ مەسە بۆ نمونە ئێستا ئەلکینێکمان هەیە ئیثین زایدەن H2 ی دەکەم دەبێتە چ؟ دەبێتە ئیثان. باشە ئەمە A یە کە زایدەن B دەکەم دەبێتە C ئەمە کارێکی خستنە سەرە گروپێک دێتە سەر گروپێکی تر ئەمە جێگۆڕکێ نییە ئەمە substitution reaction نییە ئەوە addition ە زیادبوونە H2 م زیادی سەر ئەو ئەلکان ئەو دوو ئاوێتەم کردە یەک ئاوێتە ئەمە پێی دەوترێ addition reaction کارێکی خستنە سەر واتە مادە کارلێکە ئاوێتەکە لە ناتێر دەبێتە چ دەبێتە تێر. بۆ نمونە ئەلکاینم هەیە زاید H2 ی دەکەم دەبێتە چ؟ دەبێتە ئەلکین. ئەگە بەردەوام بم. لە H2 دەبێتە چ؟ دەبێتە ئەلکان. ها ئەمە ناتێرە بەرەو تێری چوو ئەوە لەوەی تێرترە بەس ئەوەش هە ناتێرە ئەمە ئێستا تێر. ئەم جۆرە کارلێکانە پێیان دەوترێت کارلێکی خستنە سەر. ئەمە ئەگەر لە تێرەوە لە ناتێر بەرەو تێر بوو ئەمە پێی دەوترێت کارلێکی خستنە سەر کە زۆرترین باوترین کارلێک چیە؟ کارلێکی هایدرۆجینێنە. هایدرۆجینێن کە ئەم جۆرە کارلێکیە بە خستنە سەری گەردێک لە هایدرۆجین لە بۆ ئەلکینێکە ئەمە پێی دەوترێ هایدرۆجینێن hydrogenation reaction ئەمە جۆرێکە type ێکە لە چێ لە کارلێکی خستنە سەرە ئەمە گرنگە لە وزاری پرسیاری لەسەر هاتیتەوە. ئەمە لە وزاری دەرێن کارلێکی هایدرۆجینێن کارلێکی خستنە سەری تێدایە کە گەردی هایدرۆجین دەخرێتە سەر گەردێکی ناتێر. ئەگەر بەندی دوانی بگۆڕێ بۆ تاک یان بەندی سیانی بگۆڕێ بۆ بەندی دوانی یان سیانی بۆ تاک ئەوە کارلێک کارلێکی خستنە سەرە واتە ناتێر بگۆڕێ بۆ تێر. ئەگەر کارلێکە لە ناتێرەوە گۆڕا بۆ تێر ها بەم شێوەیە ئەمە پێی دەوترێت کارلێکی خستنە سەر ها ئەو ئیثینە بە خستنە سەری گەردێک لە H2 دەبێتە چ دەبێتە ئیثانۆڵ. ئەم جۆرە کارلێکە پێی دەوترێت کارلێکی خستنە سەر کە بەم شێوەی باسم کرد ئەگەر A زایدەن B ببێتە C لە ناتێر ببێتە تێر ئەمە پێی دەوترێت کارلێکی خستنە سەر ئەمە ڕێگایەکی خێرا بۆ ئەوەی کە باسمان کرد. جۆری سێیەم پێی دەوترێت کارلێکی خەستبوونەوە Condensation Reaction. جۆری سێیەم و چوارەم کارلێکی خەستبوونەوە لەگەڵ کارلێکی لێ لابردن ئەمە بە چ دەناسرێت ئەگەر ئاو لە بەرهەم هەبوو یان خەستبوونەوەیە یان لێ لابردنە. ئەدە چۆن بزانم کامە خەستبوونەوەیە کامیان لێ لابردنە؟ ئێستا دەتوانین زۆر بە ئاسانی جۆری سێیەم ئەگەر هاتوو ئاو لە بەرهەم هەبوو جۆری سێیەمیان کارلێکی خەست بوونەوە Condensation Reaction ئەگەر A زائیدەن B ببووە C زائیدەن H2O ئەمە ئەگە ئاو لە بەرهەم هەبوو خەست بوونەوەیە بەم شێوە دوو ئاوێتە یەک بگرن بە لابردنی گەردێک ئاو پێی دەوترێ خەست بوونەوە. جۆری چارەمیان لابردن کارلێکی لێ لابردن ئەگەر هاتوو A بووە B زایدەن H2O دووە چۆن لێک جیا دەکرێتەوە ئەگەر هاتوو ئاو هەبوو یان خەست بوونەوە یان لابردنە ئەگەر A زایدەن B بوو بووە C ئەوە خەست بوونەوە بەڵام ئەگەر A بوو یەک ئاوێتە لە کارکردوو بوو و ئاویش لە بەرهەمە بوو ئەوە پێ لێ لابردن یان elimination reaction. چۆن ئێستا دێن ئەو دووەی ئەو دوو جۆرە شی دەکەینەوە ئەو دوو جۆر کارلێکە ڕوون دەکەینەوە کارلێکی خەستبوونەوە بریتییە لە یەکگرتنی دوو ئاوێتە کە هەردووکیان کۆمەڵەی کارەیان هەبێ باشە بۆ نمونە میثانۆڵ لەگەڵ ترشی چ؟ لەگەڵ ترشی سرکە. دوو ئاوێتە A زائیدەن B باشە کاتێک ئەمە لەگەوەی کارلێک دەکا بە دەرچوونی گەردێک ئاو ئەمە دەبێتە CH3 باشە CH3 C O C double bond CH3 زایدەن H2O. A زایدەن B بوو بۆ C زایدەن گەردێک ئاو، ئەمە پێی دەوترێت کارلێکی خەستبوونەوە یاخود میثانۆڵ لەگەڵ میثانۆڵ کارلێک بکە کە دەبێتە ئیثەر. باشە زائیدەن H2O ئەمەیان A زائیدەن B ببێتە C زائیدەن H2O ئەمە پێی دەوترێت کارلێکی خەست بوونەوە. ئەدی کاریش لێ لابردن چییە؟ لێ لابردن کاتێک elimination reaction کاتێک A دەبێتە B زائیدەن H2O چۆن؟ بۆ نمونە ئیثانۆڵمان هەیە CH3 CH2OH بە بوونی H2SO4 و گەرمیە گەردێک ئاو OH لەگەڵ H لەوە لا دەبردێ دەبێتە چ؟ دەبێتە ئیثین زایدن H2O A بە بوونی catalyst ە دەبێتە چ؟ دەبێتە B زایدن H2O بە لابردنی گەردێک ئاو. OH ێک لەو لێرە لەگە H ش لێرانە بە بوونی H2SO4 و گەرمی ئەمە دەبێتە چ؟ لە ئیثانۆڵەوە دەبێتە ئیثین زایدە H2O. واتە ئەگەر ئاوم هەبوو لە کارلێک لە پرسیار دار یان خەستبوونەوەیە یان لابردنە. چۆن بزانم کامەیە؟ ئەگەر A زایدەن B ببووە C ئەمە چیە؟ ئەوە خەستبوونەوەیە. ئەگەر ئاو هەبوو لە کارکردوو یەک مادە بوو A ببووە B زایدە ئاو ئەوە چیە؟ ئەوە لێرە بردنە. دەڵێین خەستبوونەوە ئەو کارلێکەیە کە دوو گەرد یان بەشەکانی گەردێک یەک دەگرن، دوو ئاوێتە یەک دەگرن بە لابردنی گەردێکی ئاو، ئەمە پێی دەوترێت چ؟ کارلێکی خەستبوونەوە. A زایدەن B ببتە C زایدەن ئاو، ئەمە پێی دەوترێت کارلێکی خەستبوون. بەڵام کارلێکی لێ لابردن چییە؟ ئەو کارلێکە کە گەردێکی سادەی وەکو ئاو یان ئەمۆنیا لە گەردەکانی لە گەردیلە کاربۆنی دراوسێکانی گەردێکی ئەندامی دەردەهێنرێن. لەم جۆرە کارلێکانە ئەگەر سەیر بکەین دائیمەن لە تێرەوە دەبێتە ناتێر، دائیمەن لە تێرەوە دەبێتە ناتێر. ئەم جۆرە کارلێکە پێی دەوترێت کارلێکی لێلابردن. ئەگەر ئاسانتری بکەین ئەگەر کارلێکێک بەم شێوەیە بوو واتە ها بەم شێوەیە ئەمە ئیثانۆڵ ئەمە A یە یەک ئاوێتەیە بە بوونی H2SO4 و گەرمی دەبتە B زایدن ئاو. واتە ئەمە ئێستا ئەو کارلێکە چی ئەو کارلێکە لێ لابردن. قوتابیانی خۆشەویست ئەگەر بێین بابەتەکە پوختتر کەینەوە چوار جۆر کارلێکمان هەیە. کارلێکی substitution reaction ئەگەر هاتوو A زایدەن B ببوە C زایدەن D واتە ئەلکان یان ئەلکانی ئەڵقەیی بوو ئەمە ئەم جۆرە کارلێکە چیە کارلێکی پێکگۆڕینەوەیە. ئەگەر هاتوو A زایدەن B ببوە C واتە دوو ئاوێتە ببوە یەک ئاوێتە ئەمە addition reaction ە کارلێکی خستنە سەرە یاخود وەکو کارلێکی هایدرۆجینێن. ئەگەر کارلێک خەستبوونەوە بوو ئەگەر ئاو هەبوو یان خەستبوون یان لابردنە چۆن ئەو دووی لێک جیاکەمەوە؟ A زایدەن B ببوە C زایدەن ئاو ئەوە خەستبوونەوەیە. بەڵام ئەگەر A ببوە B زایدەن ئاو ئەوە کارلێکی لابردنە یانی دەتوانم ئەو جۆر کارلێکە بۆندەی بیناسمەوە. ئەمە دەتوانین کۆی ئەو بابەتە بکەینە ئەوەندە. ئەوە ڕێگایەکی ئاسانە سەیری پرسیارەکانیش بکەین بزانین چۆن بەم چار تێبینیە ئەلیان دەکەین. سەیری پرسیاری یەکەم بکە. تەماشە دەکەم لە بەرهەم ئاو هەیە. تەماشە دەکەم لە بەرهەم ئاو هەیە کەواتە یان خەستبوونەوەیە یان لابردنە. باشە تەماشا دەکەم A زایدەن B بوویتە چ؟ A زایدەن B بوویتە C زایدەن ئاو کەواتە ئەو کارلێک کارلێکێکی خەستبوونەوەیە. پرسیاری دووەم تەماشا دەکەم A زایدەن B بوویتە چ؟ بوویتە C. پرسیاری دووەم تەماشا دەکەم A زایدەن B ئەمەیان A یە زایدەن B بوویتە چ؟ بوویتە C. واتە دوو ئاوێتە یەکدی گرتیە بوویتە C. ئەوە چ زیادبوونە؟ ئەمە پێی دەوترێت کارلێکی خستنە سەر. جۆری کارلێکی سێیەم سەیر دەکەم A زایدەن B بوویتە C زایدەن D کات ئەوە کارلێکی پێگۆڕینەوە کارلێکی جێگۆڕکێ باشە. دەبینم هایدرۆژین لەگەڵ کلۆرەک شوێنی خۆی گۆڕێ بۆیە پێی دەتێ کارلێکی پێگۆڕینەوە. کارلێکی چارەم لەبەرئەوەی ئاوم هەیە مادام ئاو هەیە یان خەست بوونەوەیە یان لابردنە. A بوویتە B زایدە ئاو کەواتە لابردنە. یەک ئاوێتە لە کارکردوو بوویتە چ؟ بوویتە A بوویتە B زایدەن ئاو. کارلێکی پێنجەم ئاو هەیە بە هەمان شێوە مادام ئاو هەبوو کەواتە یان خەست بوونەوەیە یان لابردنە. چۆن بزانم؟ لەبەرئەوەی دەبینم دوو ئاوێتە یەکدیان گرتیە، دوو ئاوێتە یەکدیان گرتیە A زایدەن B بوویتە C زایدەن ئاو، کەواتە ئەم کارلێکە پێی دەوترێت کارلێکی خەست بوونەوە. دوو ئاوێتە یەکدیان گرتیە، گەردێک ئاو دەرچووە، پێی دەوترێت کارلێکی خەست بوونەوە. کارێکی شەشەم تەماش دەکەم A زایدەن B بوویتە چ؟ بوویتە C کەواتە ئەم جۆرە کارلێکە چیە؟ کارلێکی خستنە سەرە لەبەر A زایدەن B بوویتە چ؟ بوویتە C. باش بێین هەندێک پرسیاری وزاری حەل کەین لەسەر ئەو بابەتە. هەندێک پرسیاری وزاری لەسەر ئەو بابەتە حەل بکەین دەڵێن چێ؟ سەیری ئەم پرسیارە بکەین دەڵێن بە خستنە سەری گەردێک کلۆر CO2 بۆ سەر ئەم کالێکە بە خستنە سەری گەردێک کلۆر CO2 بۆ سەر پرۆپین چمان هەیە؟ پرۆپینمان هەیە ئەگەر CO2 لە بۆ زیاد کەین. کلۆرەک دێت ئێرە یەشێت ئێرە ئەم ئاوێتە دروست دەبێت. ئەم ئاوێتەیە ناوی چییە؟ لە هالیدی ئەلکیل خوێندمان. ئەمە پێی دەوترێ یەک دوو دوانە کلۆرۆ پڕۆپان. پێی دەوترێ یەک دوو دوانە کلۆرۆ پڕۆپان. وەڵامەکە چییە؟ وەڵامەکە وەڵامی سییە. سەیری ئەمە بکەین، ئەمەیان، ئەم پرسیارە دەرێ ئەم کارلێکە بریتییە لە کام لەمانەی خوارەوە؟ تەماشە دەکەم A زایدەن B بوویتە C. ئەها باسمان کرد گوتمان چۆن دەیناسمەوە لەبەرئەوەی لە ناتێرەوە بوویتە تێر لەبەرئەوە A زایدەن B بوویتە C کەواتە ئەوە چیە کارێش خستنە سەرە گەردێک لە H برا خسترایتە سەر ئەی ئەتیلین بۆیە وەڵامەکە چیە وەڵامەکە خستنە سەر. 2014 2016 ئەم پرسیارە هاتیتەوە بۆ کام لەم کارلێکە ئەندامیانە دەگرێتەوە کارلێکی هایدرۆجینیە باسمان کرد کارلێکی هایدرۆجینە واتە کارلێکی خستنە سەر وەڵامەکە وەڵامی دیە. قوتابیانی خۆشەویست سەیرکە هەندێک پرسیاری تر. ئەم پرسیارە دەڵێ 2015 هاتیتەوە کام لەمانەی خوارەوە کام لەمانەی خوار ئەو کارلێکە کام لەمانەی خوارەوەیە لەبەرئەوەی ئاو هەیە کەواتە یان خەستبوونەوەیە یان لابردنە چۆن بزانم لەبەر A زایدەن B بوویتە C زایدەن ئاو کەواتە ئەم کارلێکە خەستبوونەوەیە دوو ئاوێتە یەکدی گرتەیە بە دەرچوونی گەردێک ئاو. ئەم پرسیارە کام لەم کارلێکانە خوارەوە خستنە سەرە؟ تەماشە دەکەم کامەیان A زایدەن B بوویتە C ئەم خستنە سەرە. ئەمە A زایدەن B بوویتە C زایدەن D ئەمە هەو نییە. B A زایدەن B بوویتە C زایدەن ئاو ئەوەش هەو نییە. D بیش بە هەمان شێوە ئاو هەیە A بوویتە B زایدەن ئاو، کەواتە ئەوەش هەو نییە، وەڵامەکە وەڵامی دییە کە A زایدەن B بوویتە C ئەمە کارێکی خستنە سەرە. سەیری ئەم پرسیارە بکەین 2017 هاتەوە جۆری ئەم کارێک کام لەمانەی خوارەوەیە؟ تەماشا دەکەم A زایدەن B بوویتە C زایدەن D کەواتە ئەوە کارێکی پێگۆڕینەوەیە وەڵامەکە ئەیە لەبەرئەوەی هایدرۆجینە لەگەڵ کلۆرەک شوێنی خۆی گۆڕیوە پێی دەوترێ کارێکی پێگۆڕینەوە. 2017 کام کارلێک گەردێکی سادەی وەکو ئاو یان ئەمۆنیا لێ لادەبردرێ؟ خۆی پرسیارەکەشمە لێ لابردن یانی چ کارلێکی لابردنە؟ وەڵامەکە وەڵامی دیە. ئەم کارلێکە دەڵێن کام لەمانەی خوارەوەیە؟ تەماشەکەین وەڵامی پرسیاری 2019 تەماش دەکەم A زایدەن B بوویتە C زایدەن D ئەمە پێی دەوترێ کارلێکی پێی گۆڕینە وەڵامەکە دیە و ئەم پرسیارەش لە چ جۆرە کارلێکێک گەردیلەی کلۆر شوێنی گەردیلەی هایدرۆژین دەگرێتەوە لە گازی میتان ئەوە خۆی وا دیارە شوێن گرتنەوە پێ گۆڕین پێی دەوترێ کارلێکی پێ گۆڕینەوە وەڵامەکە وەڵامی دیە. ئەوە هەر چار جۆری کارلێکەمان باس کرد، بەو ڕێگایە خێرایە دەتوانی وەڵامی هەموو پرسیارەکان بدەیەوە کە جۆر ئەو هەموو پرسیارە وزاریەکانمان هەموو حەل کرد ئەوەی کە لە 2013 تاوەکو 2019 پرسیار ئێستا هاتەوە. قوتابیانی خۆشەویست کۆتا کەرتی بەندی 11 دێینە سەر پۆلیمەرەکان تەبعەن پۆلیمەرەکان من هەموو کورتم کردەوە کەرتە هەموو لە یەک لاپەڕەیە کورتمان کردەوە کۆی بابەتەکە لێرە خود دەکەینەوە. پۆلیمەرەکان چینە؟ پۆلیمەرەکان تەبعەن پۆلیمەر یانی چی؟ ئەگەر بێین وشەی پۆلیمەر وشەیەکی لاتینیە پۆلیمەر پۆلیمەر وشەیەکی لاتینیە poly بەمانەی ئینگلیزی بەمانەی many دێ ئەوەش بەمانەی چ دێ؟ بەمانەی unit یانی یەکەی زۆر گەورە. پۆلیمەر بە مانای many unit یانی یەکەی زۆر گەورە دێ. ئەوە وشەیەکی لاتینیە بە مانای یەکەی زۆر گەورە دێ. بزانین پۆلیمەر چیە؟ پۆلیمەرەکان بریتین لە یەکگرتنی یەکەی زۆر زۆر بچووک کە بەو یەکانە دەوترێت چ دەوترێ مۆنۆمەر. مۆنۆمەر چیە؟ هەر ئاوێتەیەکی ئەندامی کە وەکو مەسە بۆ نمونە ئیتین، پرۆپین، بیوتین، مەسە میتانۆڵ، ئیتانۆڵ ئەمانە مۆنۆمەرن. هەر ئاوێتەیەکی ئەندامی مۆنۆمەرێکە. یەکگرتنی سەدان، هەزاران لەو مۆنۆمەرانە پۆلیمەر دروست دەکەن. بە کارلێکی کیمیایی کە دوو جۆر کارلێک هەیە کارلێکی خەستبوونەوە و کارلێکی خستنە سەر، ئەم دوو جۆر کارلێکە توانێت پۆلیمەری دروست بکەێت. بەو دوو جۆر کارلێکە هەزاران و سەدان و هەزاران مۆنۆمەر. ئاوێتەی ئەندامی یەک دەگرن پۆلیمەر دروست دەکەن. بۆیە گرنگە بزانین مۆنۆمەر چیە، مۆنۆمەر بچوکترین یەکەی بچوکی پۆلیمەرە. ئەم مۆنۆمەرانە چ دروست دەکەن؟ پۆلیمەر دروست دەکەن. دوو جۆر پۆلیمەرمان هەیە، پۆلیمەری سروشتی، پۆلیمەری دەستکرد. پۆلیمەری سروشتی ئەو پۆلیمەرانە کە لە سروشتدا هەن، یانی خۆیان لە سروشتدا بوونیان هەیە، ئێمە دروستمان نەکردوون. وەکو بۆ نمونە سلیلۆز، وەکو نیشاستە، وەکو پرۆتین، وەکو DNA ئەوانە خۆیان لە سروشتدا بوونیان هەیە. پۆلیمەری دەستکرد ئەوانەیە کە ئێمە دروستیان دەکەین بە کارلێکی کیمیایی، مەسە بۆ نمونە وەکو نایلۆن، وەکو PVC، وەکو سۆندە، وەکو باغە، وەکو مەسە ئەوانە هەموو ئەو جۆرە پۆلیمەرانە کە لە سرو ئێمە دروستیان دەکەین بە کارلێکی کیمیایی ئەمانە پێیان دەوێت پۆلیمەری دەستکرد. پۆلیمەرەکان دابەش دەبن بە لەسەر سێ ئەساسا دابەش دەبن، لەسەر ئەساسی گەرمییان، لەسەر ئەساسی شێوەیان و لەسەر ئەساسی کارلێکا دابەش دەبن. مەسەلەن لەسەر ئەس بەپێی پلەی گەرمیان دوو جۆرن، هەیتمان پۆلیمەری بە گەرمی جێگیر، هەیتمان پۆلیمەری بە گەرمی ناجێگیر. پۆلیمەری بە گەرمی جێگیر چنە؟ ئەو پۆلیمەرانەن کەوا بە گەرمی چی لێ دێ؟ یانی پۆلیمەری بە گەرمی جێگیر ئەو پۆلیمەرانەن کەوا بە گەرمی شێوەیان ناگۆڕێ یانی تەعامولی گەرمی دەکەن وەکو بۆ نمونە پلاکی کارەبا دەبینی زۆر گەرم دەبێ بەڵام ناتوێتەوە شێوەی ناگۆڕێ چونکە پۆلیمەرێکە جێگیرە تەعامولی گەرمی دەکا. پۆلیمەری بە گەرمی ناجێگیر ئەو پۆلیمەرانەی کە بەرگەی گەرمی ناگرن، بە گەرمییەکی کەم شێوەیان دەگۆڕێت، شکلیان دەگۆڕێت، ناتوانن جارێکی تر دروست بکرێنەوە، وەکو نایلۆن، وەکو سۆندە، ئەمانە وەکو دەبەی ئاو، ئەوانە پۆلیمەری بە گەرمی ناجێگرن، بە بڕە گەرمییەکی ئاسایی شکلیان شێوەیان دەگۆڕێت. بە پێی گەرمی دوو جۆرمان هەیە، پۆلیمەری بە گەرمی جێگیر ناوەکەیان لە خۆی تێ کە ساڵانە پرسیاری زۆر لەسەر هاتووە، ئاسانیشە بابە غەڵەت نەکەن. ئەمە بە پۆلیمەری بە گەرمی ناجێگیر، ئەم پۆلیمەرانە کەوا تەعامولی گەرمی ناکەن بە گەرمی شێوەیان دەگۆڕێت. بە پێی بنچینەیە سێ جۆرمان هەیە، هەیتمان هێلی، لەقدار، تۆڕی. هێلی ئەو پۆلیمەرانە کە بە شێوەی هێل یانی ئا مادەکان هەموو مۆنۆمەرەکان بە شێوەی هێلی یەکدیان گرتووە یەک زنجیرە. هەیتمان پۆلیمەری لەقدار ئەمانە لەقیان لێ بوویتەوە. ئەم پۆلیمەر لەقدارانە یانی لە پۆلیمەری هێلی جێگیرترن، بەڵام هەردووکیان بە گەرمی ناجێگیرن، هەردووکیان بە گەرمی شێوەیان دەگۆڕێت. پۆلیمەری تۆڕی چییە؟ ئەم جۆرە پۆلیمەرانە کە بە زنجیرەیەک دروست بوون، زنجیرەیەک لەگەڵ زنجیرەیەکی تر دەبینن چیان کردووە؟ بۆندیان لەگەڵ یەک دروست کردیە، بە شێوەی شەبەکی تێکەڵ یەکدی بوونە، ئەو جۆرە بۆندانە، ئەو جۆرە پۆلیمەرانە زۆر جێگیرترن، تەعامولی گەرمی زۆر دەکەن، stable ن، بە ئاسانی ئەمانە گەرمی کاریان تێناکا، بۆیە ئەمانە پێیان دەوترێ پۆلیمەری بە گەرمی جێگیر، ئەمانە پۆلیمەری هێلینە، لەقدارن، ئەمانەش پۆلیمەری تۆڕی کە پێیان دەوترێ cross linked polymer، ئەمە branched polymer، ئەمەشیان پۆلیمەری هێلی پێی دەرێن، هەرسێ جۆرەکە، ئەمە ئەو دۆ بە گەرمی ناجێگیرە بەڵام ئەوەیان بە گەرمی جێگیرە. بە پێی کارلێ دوو جۆر پۆلیمەرمان هەیە. ئەو پۆلیمەرانە بە دوو کارلێک ئامادە دەکەن، یان بە کارلێکی خستنە سەر یان بە کارلێکی خەست بوون. بە کارلێکی خستنە سەر ئەمەیان دەبێ مەرجە مۆنۆمەر کارلێکی خستنە سەر دەبێ مەرجە مۆنۆمەرەکەی چ بێ بەندی دوانی تێدا بێ. وەکوو پۆلی ئەتیلین کە ئامادە دەکرێ، پۆلی ئەتیلین مۆنۆمەرەکەی ئەتیلینە بەندی دوانی تێدایە. مۆنۆمەری پۆلی ئەتیلین چییە؟ ئەمەیان ئەمە پۆلی ئەتیلین مۆنۆمەرەکەی ئەتیلینە کە بەندی دوانی تێدا مەرجی کارلێکی خستنە سەر دەبێ مۆنۆمەرەکەی بەندی دوانی تێدا بێت. سێ جۆر پۆلیمەری پۆلیمەری ئەتیلینمان هەیە. هەیتمان HDPE High Density Polyethylene واتە پۆلیمەری پۆلی ئەتیلین چڕی بەرز، Low Density Polyethylene واتە پۆلی ئەتیلین چڕی نزم و هەروەها Cross Linked Polyethylene واتە پۆلیمەری پێکداچوو، ئەمانە هەموو پۆلیمەری تۆڕی. یەکەمیان ئەمە لە لای خۆتان ئەوە زیاد کەن ئەمە لەقدا هێلیە ئەمەیان ئەمەشیان لەقدارە بەڵام ئەوەیان تۆڕیە بێکداچووە. یەکەم و دووەم ئەلێرە زیاد کەن ئەمە ئەو دوو جۆر پۆلیمەرە ئەمە ئەوە بە گەرمی چیە؟ بە گەرمی ناجێگیرن بە گەرمی شێوەیان دەگۆڕێ بەڵام ئەوەی سێمیان ئەوە بە گەرمی جێگیرە ئەوەی کە گرنگە بزانن ئەمە هێلیە لەقدارە بێکداچووە ئەمەیان ئەو دووە هەردووکیان بە گەرمی ناجێگیرن بەڵام ئەویان بە گەرمی جێگیرن. بێنە جۆری دووەمی پۆلیمەر لەسەر کە بە کارێکی خستنە سەر ئامادە دەکرێت لاستیک. دوو جۆر لاستیکمان هەیە، سروشتیمان هەیە، دەستکردمان هەیە. سروشتی ئەمەیان مۆنۆمەرەکەی دەبێت، مۆنۆمەرەکەی چیە؟ ئایزۆپرینە کە ناوێش تری هەیە پێی دەوترێت دوو مەتیل یەک سێ بیوتاداین کە پێویستە بیزانی و هەروەها پۆلیمەری دەستکردمان هەیە کە ئەوەش مۆنۆمەرەکەی نیۆپرینە کە ئەوەیان ناوەکەی. 2 chloro 1 3 butadiene ە، پێویستە ئەمەی لێ بزانیت. دوو جۆر مۆنۆمەر پۆلیمەری دەستکردمان هەیە، هەیمان سروشتی دەستکرد. سروشتی مۆنۆمەرەکەی ئایزۆپرین یاخود 2 methyl 1 3 butadiene ە، ئەمەیان مۆنۆمەرەکەی نیۆپرینە یاخود ناوەشتری هەیە کە پێی دەوترێت 2 chloro 1 3 butadiene. ئەمە خستنە سەر خەست بوونەوە مەرجە مۆنۆمەرەکەی پێویستە دوو کۆمەڵە فەرمانی تێدابێت. پێویستە مۆنۆمەرەکەی دوو کۆمەڵە فەرمانی تێدابێت. وەکو polyamide ئەمەیە ها دوو کۆمەڵە کارای تێدایە، یاخود نایلۆن 66 ئەمەشیان دوو کۆمەڵەی کارای هەیە. ئەلێرە دەنووسین کە ترشی ئەدیبیک یاخود ئەمینۆ هێکسان ئەمە ئەمەیان بە هەمان شێوە دوو مۆنۆمەری هەیە کە پێویستە ئەم مۆنۆمەرانە بزانیت. ئەمە نایلۆن 66 بۆ دەرێ نایلۆن 66 لەبەر هەردوو مۆنۆمەرەکە ئەمە 6 کاربۆن ئەمە 6 کاربۆنی هەیە کە یەکدی دەگرن نایلۆنە دروست دەبێت 6 بە 6 دەکاتە، بۆیە پێی دەوترێت نایلۆن 66. مۆنۆمەرێکی پێی دەوترێت ترشی ئەدیبیک، ئەمە مۆنۆمەرێکی پێی دەوترێت دوان ئەمینۆ هێکسان. بۆیە هاتیتۆ لە وزاری ئاگەدار بن دەبێت ئەو دوو مۆنۆمەرەت لەبەر بێت. ئەوەی کە پوختەی بابەتەکە لەسەر نایلۆن 66 قوتابیانی خۆشەویست لەسەر کۆی پۆلیمەر ئەوەندەیە بابەتەکە هەموومان پوخت کردەوە لەوەندە ئەوەی کە باسم کرد کیفایەتە لەسەری بزانین. هەندێک پرسیار لەسەر ئەو بابەتانە حەل دەکەین کە لە وزاری پرسیار لەسەر هاتەوە و کۆتایی بە کیمیای بەندی 11 و دێنین. سەیرکەن. پرسیار 2016 لە کاتی گەرمکردن دا شل دەبێتەوە دەتواندرێت چەند جارێک دابڕژرێتەوە؟ پۆلیمەری بە گەرمی چی؟ بە گەرمی ناجێگیر. وەڵام دیە. لە کاتی گەرمکردن کە شل دەبێتەوە وەڵامەکە دیە. 2017 کام لەمانە بە پۆلیمەری بە گەرمی جێگیر دادەندرێن؟ هێلی، لەقدار، بێکداچوو. وەڵامەکە بێکداچووە. ئەو پۆلیمەرەی بە گەرمکردن شل نابێتەوە و شێوە بنەڕەتەکەی خۆی دەپارێزێت ئەوە چیە؟ پۆلیمەری بە گەرمی جێگیرە. وەڵامەکە وەڵامی بیە. ئەو پۆلیمەرانەی کە بە شێوەیەکی پێکداچوو پەیوەستن کامانەن؟ گەرمی ناجێگیر، کە گەرم دەکرێن شێوەکەی ناگۆڕێت واتە گەرمی جێگیرە ئەمانەنە کە پێکداچوو. وەڵامەکە چیە؟ وەڵامەکە وەڵامی بیە. پۆلیمەری بە گەرمی جێگیر ئەمانە بێکداچوونە cross linked polymer. ئەمە چەند پرسیارێک لەسەر پرسیاری وزاری، چەند پرسیارێکی ترمان هەیە ئەویش هەر لەسەر پۆلیمەرە. سەیری ئەم دوو پرسیارە بکەن. کام لەم شێوانە پۆلی ئەثیلین ئەمانە کام لەمانە پۆلێک بە شێوەی هێلیە HDPE ئەوە پرسیارێک. گەردە هێلی ڕیزبووەکان بە تەنیشت یەکەوە ئەمە پێک دێنێت کام لەمانە نا؟ ئەمەشیان پۆلی ئەثیلین چڕی بەرزە واتە HDPE. چەند پرسیارێش تر کە لە وزاری هاتووە هەر لەسەر کۆتا پرسیار لەسەر ئەم بابەتەی پۆلیمەرەکان. مۆنۆمەرەکان لە پۆلیمەری خەستبوونەوە پێویستە یەکێک لەمانەی هەبێت. بەنی دوانی نەخێر ئەمە خستنە سەر دەبێت بەنی دوانێ، بەڵام خەستبوونەوە پێویستە دوو کۆمەڵەی کارای هەبێت. وەڵامەکە وەڵامی بیە. لە کاتی کردەی پەرمەنێنی خەستبوونەوەدا بەرهەمەکەی تێر دەبێت، کهول پەیدا دەبێت، بە زۆری ئاو پەی بەڵێ لە کارێکی خەستبوونەوە چی پەیا دەبێت؟ بە زۆری ئاو پەیا دەبێت. ئەوە 2018 پرسیار هاتەوە. کام لەم گەردانەی خوار لەگەڵ گەردیلەی گۆگرد گەرم دەکرێت لە کردەی ڤەلکاندندا؟ ئەمەش پۆلی ئایزۆ پرینە. وەڵامەکە وەڵامی سیە. کام لەمانە خوارەوە مۆنۆمەری نایلۆن 66 ە؟ گوتمان نایلۆن 62 پۆلیمەری دوو مۆنۆمەری کە یەک لەوانە ترشی ئەدیبیکە. دوو methyl یەک سێ بیوتاداین مۆنۆمەری کام لەمانەی خوارەوەیە؟ لاستیکی سروشتی یاخود لاستیکی دەستکرد؟ وەڵامەکە لاستیکی سروشتیە. قوتابیانی خۆشەویست ئایا بەندی یازدەمان تەواو کرد؟ کیمیای ئەندامی بابەتێکی ئاسانە، لە خۆتان ئاڵۆز مەکەن، ئەلکان زەبت بکەن، ئەلکین زۆر ئاسان دەبی. ئەلکان زەبت بکەن، ئەلکاین زۆر ئاسان دەبی. هایدرۆکاربۆنەکان زەبت کەن، بەندی 11 زۆر زۆر ئاسان دەبی. بۆیە یەک لە بابەتە هەرە ئاسانەکان کیمیای ئەندامیە. هیوادارین توانیبیتمان سوودێکمان بە ئێوەی خۆشەویست گەیاندبیت و هیوادارم هەمووتان سەرکەوتوو بن بە نمرەیەکی باش ان شاء اللە. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.